وەرە مامۆستا محەممەد. فەرموو. سلام علیکم. جا گەر بەخۆم جوابت دەمەوە. علیکم السلام ئەو هەموو بینەرە کاکە. مامۆستا محەممەد بەخێر بێی. باشی؟ مەوزوع چییە؟ ماندووی؟ ئارێ وەڵا. یاخوا جەژنە پیرۆز بێ. یاڕەبی موبارەک بی ئیشاڵڵا. تەبەن بۆنە و مناسەبەتی ئێوە هەستەکەم لە چاو هەموو ناوچەکانی تر گەرم و گوڕترە. تایبەترە. وانیە؟ دە بە گەرمیش جەژنە پیرۆزە لە بینەرەکان بکە. سلام علیکم و رحمە اللە و برکاته. وعلیکم السلام. جەژنی ڕەمەزانتان پیرۆز بی تاعەت و عیبادەتان قبوڵ بی هەر بەردەوام بن لەسەر عیبادەت. لەگەڵ مامۆستا سالاری خۆشەویست بەرنامەیەکی تایبەت بە جێژنە پێشکەش دەکەین کۆمەڵێک میوانی ئازیزمان لەگەڵە کە ڕەنگە ڕۆژانە مامۆستا سالار بیان بینن بیان بینن. بە تەئکید. ئەمڕۆ بەرنامەیەکی تایبەت پێشکەش دەکەین و ماندووبوونیان بەرز دەنرخێنین کە بەردەوام لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان ڕووماڵی ڕووداوەکان دەکەن. فەرموو مامۆستا. بە دڵنیایەوە. دەست خۆش مامۆستا محەمەد. بینەرانی ئازیز جەژنتان پیرۆز بێ، هەمیشە هەر لە جەژن و خۆشیدا بن، تاعەتی تەواوەتی مانگی ڕەمەزانتان قبوڵ بێ، بەو هیوایەی کە عیبادەتتان، شەونوێژتان، ڕۆژووگرتنتان ببێتە مایەی بەدەستهێنانی فیردەوسی ئەعلا. بینەرانی ئازیز وەکو هاوکارم محەممەد وتی تەبان ئێمە کۆمەڵک بڕگەی زۆر تایبەتمان بە جەژنانە لەگەڵ پۆلێک لە پەیامنێرەکانمان بۆ ئامادە کردوون ئیشاڵا بڕگە و بابەتی زۆر تایبەتمان بۆ ئامادە کردوون بەیەکەوە چێژی تایبەتیشی لێ بین ان شاء اللە. بەڵام سەرەتاکەی جدی بوو ها؟ سەرەتاکەمان تۆزێک جدی بوو یانی مەلە نەتان گری ئەوی ناو بەرنامەکە ئیشاڵە تایبەت دەبی. بە تایبەت دەبی. ئەوجا ئەم دوو توش ئەوڕۆ تایبەتر دابەزینە وانیە؟ من هەورامیانی؟ هەورامیانیم. ئارێ وەڵا. هەورامی یەکێک لەو جلە ڕەسەنانەی هەیانە لەبەرئەوەی ناوچەکەیان مامۆستا محەمەد لەوەیە نەزانی ئێستا من کوڵاوم. برژاو ئەمەنە گەرمە تەبعەن لە هەورامان ئەمە یەکێکە لەو جلە ڕەسەنانەی هەورامان لەبەرەوەی ناوچەیەکی ساردە و بەفر و دایم سەرما بووە ئەمەیان بەکارهێناوە وەکو پارێزیەک بۆی تووشی سەرما و نەخۆشی ئەوانە نەبوو تەبعەن ئەمە لەبەرا بێ بڕۆ بۆ کێو. سەرمات ناوی. سەرمات ناوی بەس ئێستا بەڕاستی بۆ نەمزانی بۆ ستۆدیۆ نەگەرمە. زۆر باش بەخێراتنیان بکەین. وەڵا یەک یەک بانگیان کەین جا نازانم بە تەمەن لە تەمەنە بانگیان کەین یان ئیتر بە دڵی خۆمان. بەخوای کەرکوکی وا تەمەشامان دەکا ناوی ناوێن هەتا فەرموو یاخوا بەخێر بێی. عەلەیکم سەلام بەخێر بێ یاخوا جەژنت پیرۆز. جەژنتان پیرۆز بێ. پیرۆزە. قوربانم کەرکوکی گیان. ناڵێم بە مامۆستا محەممەدم وت بەڕاستی کراسەش ڕەشە ئەوەنەی نا ڕەشەکە بۆ بەر هەتاو خراپە بەس ئەمەیان زۆر گەرمە چیە جەژنتان پیرۆز بێ. یەخوا خێر بێ. ئەمە چیمان هەیە؟ وەڵا بەرنامەکی تایبەتی جەژنانەمان هەیە. تایبەت بە ئێوە. با ئەمە لەو پرسیارەی دەست پێ بکەین. ناوی خۆت برێ بەبێ ئەوەی ناوی ڕەسەنی خۆت یعنی ئەسڵی خۆت برێ یعنی کو چۆن تێمانەگەیەنی ناو چییە؟ کاکە لە کەرکوک. بەڵێ. چیایەک هەیە بە سنووری کوردستان دائەنرێ. ئەها. جوانە. جوانە. یانی کاک چیا. بەڵێ. چیا. تەواو. دەست یاخوا بەخێر بێی. یاخوا بەخێر. ئەوەنە جارێ بەسە. دانیشە. ئەمە بۆ دانیشە. شتی تایبەتمان هەیە. ئەوە لێی وەرگرەوە مامۆستا محەممەد. فەرموو. من دانەی کەیان بانگ کەم؟ بانگی کە. باشە ئەم جارە لە هەڵەبجەوە. بەڵێ. علیک السلام رحمة اللە یاخوا یاخوا بەخێر بێی. یاڕەبی مایک بگرن جا جەژنە پیرۆزە بکە. باشە جەژنتان پیرۆز بێ مامۆستا سالار. لە جەژنا بن. بەخێر بێ یاخوا. لە جەژنا بن ئینشاءاللە. سلامەت بی یاخوا. باشە ئەم بڕگەمان حەزەکەین ناوی خۆتان نەڵێن یانی ناوی خۆتمان پێ بڵێ بەبێ ناوی خۆ ناساندن بەبێ وەی ناوی خۆی بێ. باشە من لە گیرفانی هەموو سەرمایەدار و بەرپرسیەکان جگە لە فەقیرەکان. جوانە جوان. ناوم سامانە. یاخوا بەخێر بێی. دەست خۆش دەست خۆش کاکە سامان. بچینەوە هەولێر بە هەولێرەک بێ. یانی هەولێری ترمان هەیە. ها هەمانە. بەخێر بێی. جەژنیش پیرۆز بی. علیکم السلام. مبارک بی یاخوا. کاکە ئیدریس گیان سەلامەت بن یاخوا زۆر خۆشحاڵ بووم. من و تۆ بەرکەوتنمان زۆرە بەس لەگەڵ کاک محەممەد بەس لەوەی لە نووسینگە بەرکەوتنتان نەبێ. ئێمە لەگەڵ مامۆستا بەس لەسەر شاشەی تری دەبینین تەبعەن. یانی من و تۆ کەمتر من و مامۆستا محەممەد وەکو مامۆستا قوتابی وایە. یانی من لە یەکەم هەنگاوی ڕاگەیاندنم لەژێر دەستی مامۆستا محەممەد بووە. مۆفەق بی. وەکو مامۆستای خۆم. مۆفەق بی. دە باشە سپاس دەکەین. پێی بڵێ بزانە. خۆت بناسێنە بەبێ ئەوەی ناوی خۆت برێی. دەکرێ باس لە مێژوویەک بکەین کە یەکێک لە پێغەمبەران ئەم ناوەی هەبووە و بە خەیاتی جلوبەرگیش ناسراوە. باش بوو. تەمان ئەبێ زۆر لە مێژوو قوڵ بیتەوە جازانی کام پێغەمبەرە خەیات بووە عەلەیهی سەڵات وەسەلام. سەلامی خوایان لەسەر بێ پێغەمبەران ئەوەی کە ناوبانگێکی هەیە لە خەیاتی پێغەمبەر ئیدریس بووە عەلەیهی سەلام بۆیە ناوە کەواتە وتت دەست خۆش باشەوە خەیاتەکە و قەینە پێم بڵێ ئەم ستایلی پشتێنە ئی کوێیە؟ بەڵێ. ئەمە تایبەت نییە بە ناوچەیەک یاخود بە ناوچەیەکی دیاریکراو زیاتر هەرچی وەکو عشیرەت زرارەتی ئەوانی کە لە دەوروبەری هەولێرن یاخود قورس نییە بەستنیان نا توندوتۆری دەکا. ئەوەی فێری بەستنی ئەو جۆرە پشتێنە بێ بە زەحمەت وەکو تۆ و مامۆستا محەممەدی پێ دەبەسترێت. ئەی باش تۆ ئەوە گورج و گۆڵترە. بمزانێ هەموو دوێرە بۆ بەستە. بەڵێ. قوت. ئێ ئەڵڵا. یاخوا بەخێر بێی. تەواو دەست خۆش. بەخێر بێی. مامۆستا سالار. وەڵا ئینجا با چاوێک بگێڕم کورە سلێمانیمان لە یاد کردووە. باشە. دوای هەولێر با سلێمانی بێ. یاڵڵا سلێمانی وەرە. علیک السلام کاکە ڕامیار گیان. کورە جەژنە با ماچێکیش بکەین. وەڵا ئافەرم. پیرۆز بێ. هەر بێوەی بن. تایبەت بوو. مامۆستا گیان. مبارەکە ئینشاڵڵا. مبارەکە ئینشاڵڵا. باش. یاخوا بەخێر بێن. ئەحواڵتان باشن؟ سەلامەت بی. خاوێ بن. لێی بپرسە. لێی پرسم؟ بەڵێ. ئێ. خۆتان پێ بناسێنە بەبێ ناوهێنان. بەبێ ناوهێنان. بۆ ئێوە یا بۆ وەڵا بۆ هەموومان بۆ بینەریش و بۆ ئێمەش. سیاسەت و سیاسی لە ناوەکەمدا ڕەنگی داوەتەوە و هەر ئەو کارەشەکەم. جوانە. بەڵێ. تۆزێ مایکەکەش بەرز کەرەوە. بەرز بیگرم ئاوا باشە؟ ئاوا باشە. ئێ. کەواتە تەواو. تۆ بۆی چوو. تەواوە؟ بەڵێ بەڵێ. ئا جوان بۆی ئەزانن؟ چوو. بەڵێ. تەواو ڕامیار. پێویست ناکە ئیتر. تەواو. تەواو ڕامیار. دەست خۆش ڕامیار گیان. قسەی تایبەتمان نەبێ لەگەڵ هەمووتانە. بەس با ئەوانی تر. مامۆستا سالار بچمە چێن دەرەو جارە؟ بپەڕمەوە؟ ئەرەوەڵا. کەلار؟ با بچێتە گەرمیان. با بچینە گەرمیان. کێمان هەیە؟ چەمچەماڵ. گەرمیان. یاڵا هەر هەر گەرمیانە. ئەوەی حیسابە. فەرموو. علیکم السلام ورحمة الله. خوان بارێشکە. بەخێر بێی. خوان بارێشکە. فەرموو. ممنونم. سپاستان ئەکەم. خوان بارێشکە لە خۆشیان ان شاء الله. زۆر زۆر سپاس. ممنون. وەکو هاوڕێکانت چیمان پێ دەڵێی؟ خۆم بناسێنم بێ ئەوەی ناو خۆم بدەم. بەڵێ. بینەری سەرجەم ڕێگە ڕاست و دروستەکان. جوانە. بەڵێ. یانی ڕێی بینینن. تەواو. ڕێبین. کاک ڕێبین یاخوا بەخێر بەخێر بێ یاخوا. سەرچاوەکەم. بەخێر بێی. یاخوا بەخێر بێن. بچینە دەشتی شارەزوور. وەرە دەشتی شارەزوور. بەڵێ. دوو دەشتی شارەزوورمانە وشیارە عەلەیکە سەلام کاکە سەیجان. خوام بارە چکە. یاخوا بەخێر بێن. سەرچاوەکەم تەسبیحەکەم نەبەی. قسمەتانە. یاخوا هەمیشە لە جەژن و خۆشیا بن. زۆر زۆر سپاس. ئیتر خۆتمان پێ بناسێنە بەڵام بەبێ ناوهێنان. من بە ناوی پیاوچاکەوە ناونراوم کە سەروەت و سامانەکەی بەخشی لە پێناو ئیسلامە. زۆر پیاو چاکە بوو سەروەت بەس هەستەکەم سوەیبی ڕۆمی. سوەیبی ڕۆمییە. دەست خۆش کاکە سوەیب گیان. سپاس دەکەم هەر لە جەژنا. دەست خۆش بێت هەر بێوەی بن. مامۆستا سالار دوو هەولێرمان با بێمە سلێمانی. بۆ دی کورە هەولێر کاکە دوایان مەخە برا. یاڵا هەولێرێ چکە. هەولێرێکی تر بێ نەڵێن بۆ هەولێریەکان خراپ نین. یاڵا هەولێر و مەخمور. بەڵێ. عەلەیکە سەلام کاکە ئیبراهیم گیان. جەژنتان پیرۆز لە جەژنا بن. کاکە ئیبراهیم. ماشاءاللە. ئی چیە وا بەنێشاتی ئیبراهیم گیان. وەزعتان ئەحواڵ. وەرە ئێرە. وەرە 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 ئێرە. وەرە مەیە لای چەپمەوە. مامۆستا گیان جەژنتان پیرۆز بێ بینەرانی خۆشەویست جەژنی هەموو لایەکتان پیرۆز بێ یاخوا. بەخێر بێی. سەلامەت بی. پێمان برێ بە تایبەت بەبێ ئەوەی ناوی خۆت بڵێی. پێغەمبەرێک هەبوو. بەڵێ. عەلەیهی سەڵات خستیانە ناو ئاگرەوە. بەڵێ. بەڵام خوای گەورە پاراستی. وتی خوای گەورە فەرمووی یا نار کونی بردا وسلاما. جوانە حەزرەتی ئیبراهیم. بەتاکید کاکە ئیبراهیم یاخوا بەخێر بێن. بەخێر بێ یاخوا. خێر بێ. جێیەک بۆ خۆت هەڵبژێرە لەم سێ جێی ماوە. فەرموو. فەرقی نییە. وەڵا ئیتر وەرە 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 دەستی شارەزوور وەرە تۆش هەر ئەچیتەوە زمنی دەستی شارەزوور. علیکم السلام ورحمة الله خوا مبارەکی کە خێر بێ. ماشەڵڵا لێ بێ زۆرە لێیە قوربانم یاخوا بەخێر بێن قوربانم ئەوەش مایک بۆ تۆ. پیرۆز بێ. شوکر هۆشیارە مەحوی تێ دەگا دنیا خەراباتە یان هەموو دوو ناوی تیا ئێستا کامیان هەڵبژێری یان ئەکرێ بڵێین هەموو گەلێک پێویستە هۆشیار بێ بەرامبەر ئەو دەسەڵات و سیستەمەی کە هەڵیەبژێرێ و لەژێر فەرمانڕەوایەتیدا دەبێت. ئەوەی یەکەمیان یەکسەر گومان بۆ مەحویە چوو. ڕاستە ڕاستە. یاخوا دەستان خۆش یاخوا بەخێر بێن سەرچاوەکەم کاکە وشیار بەخێر بێن. پێشکەش بە ژنان. جاوە قسەی تایبەتمەوێ بۆ وشیار. وشیار هەر دەمەی لە شوێنێک پەیام نێرە. بۆیە جێی دیاریکراو نییە. جای ڕامیان ڕامیان قسەی هەیە. باشە. کۆتا کەسمان. لە قسەی هەموویان لە قسەی کاک چیا ترسم لە قسەی کاک ڕاوی نا لێیان مەترسە نایەڵین زۆر وجوم کەن. زۆر وجوم کەن. مامۆستا سالار کوڕە ڕوح سووکەکەی هەولێر وەرزش. ئارە وەڵا فەرموو. کاکەوە. یاخوا بەخێر بێن عەلەیکە سەلام وەرحمەت اللە. سەرچاوەکەم. یاخوا بەخێر بێن. بەخێر بێی. محمد جان. جەژنت پیرۆز بێ. لێتان مبارەک بێ. یاخوا بەخێر بێی. مایکی تێ. یاخوا جەژنتان پیرۆز بێ جەژنی ئێوە و ئەو برایانە و هەموو بینەرانیش پیرۆز بێ. یاخوا بەخێر مامۆستا لەو وەزعە ڕاهاتووم. لە منداڵیەوە بەگەڵ باوکم و عایلەکەمان کەوتوون. جەژنانە و جەژنانەی دەور و دراوسێ و کۆڵان و هەموومان کردو بەو شێوەیە. وەڵا عافیە. خوا سەلامەتی کا. وەڵا عافیە. خۆت یانی لەناو جەژنا گەورە بووە. بەڵێ. خۆت بناسێنە بەبێ ئەوەی ناوی خۆت بڵێی. یەکێک لە ڕەیحانەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. صلی اللە علیە وسلم. حەسەن یا حوسەین؟ وانیە؟ بەڵێ. حوسەین. تەواوە کاکە حوسێن جا لە هەر شوێنەوە مامۆستا بە شێوازێک ناوەکە دێ. لە هەولێر حوسەینە، حوسێنە. ئاخر من بۆیە وتم حوسەین. لای ئێمە لە مەنتیقەی سلێمانی ئەڵێن حسێن. بەڵێ. بەس لای ئێوە بۆیە وتم حوسەین، ئێوە وا ئەڵێن وانیە؟ لای ئێران و لای طبعا. عێراقیش تەقە حوسەین. هەر حوسەینە بە تاکید. یاخوا بەخێر بێی. بەخێر بێی یاخوا بەخێر بێن کاکە حوسێن گیان. کاکە چییە؟ هاوڕێیان یاخوا بەخێر بێن. مامۆستا بدە خۆشحاڵ بووین. لایەکی. لە بڕگەکانە دێینە لاتان بە تاکید. دەست پێ بکەین مامۆستا سالار. با ناوبڕێک وەرگرین. باشە. دوایی لە بڕگەی یەکەمەوە دەست پێ ئەکەین. زۆر باشە. بینەرانی ئازیز ناوبڕێکی کورت وەرەگرین دوایی بە بڕگەی یەکەم دەست پێ ئەکەین. دووبارە سڵاوتان لێبێ خۆشەویستان، بەردەوامی دەدەین بە بڕگەکانی جەژنانە لەگەڵ پەیامنێرە خۆشەویستەکانی کەناڵی ئاسمانی پەیام. تەبعەن بەڕێزان بڕگەی یەکەممان یەکی پرسیارێک لە پەیامنێرەکانەکەین دوایی هەم دیسان پرسیاری دووەمیان لێکەین تەبعەن بۆ هەر پرسیارێک خاڵێکیان بۆ ئەژمارەکرێ ئەگەر پرسیارەکەیان زانی خاڵی خۆیان وەرەگرن ئەگەر نەیانزانی خاڵ وەرناگرێ تەمەن ئەم خاڵانە گرنگن چونکە لە بڕگەکانی ترە محەممەد وانە لە بڕگەکانی ترە خاڵ زیاد و کەم ئەو کاتە خەڵاتەکەی بەپێی ئەو زیاد و کەمە دوایی گلەیمان لێ نەکەن ها وریابن ئەو پرسیارانە بە جوانی بیری لێ بکەنەوە. زۆر باشە. مامۆستا محەمەد وەرە ئێرە با لە لە کێ دەست پێ بکەین؟ کاک چیا لە هەموویان بەتەمەنترە با لەوە دەست پێ ئەرێ بکەین. وەڵا. چیا گیان ڕازیت کاک قسەیەکەی؟ چیا کاک چیا مەسەلە چییە؟ وەڵای نازانم ئا بە ئەزموونتر بە ئەزموونتر. ئا. ئا ئەوها باشترە. ئا پێی ناخۆش وەڵی دەوە بەتەمەن. پێش ئەوەی پرسیارەک بکەین وەڵا حەزم لێیە شتەکی خۆش بگێڕیەوە کە بەسەرت هاتیە بەسەرهاتێک جەژنانەیە. با زۆر جدیش نەبی وانییە؟ ئەوەندە پرسیار و زۆر جدی نەبین. ئا. وەڵا بەسەرهاتم لەگەڵ ئەم کوڕە زۆر هەیە. بەڵێ. ئەمە هاتوو ماوەی لە کەرکوک بوو هەموو ڕۆژ ئەویت بڕۆمەوە. نازانم ئیتر دووسێ ڕاپۆرتی ئەکرد ئەویت کاکە دووسێ ڕاپۆرتم کردووە بڕۆمەوە. بەڵێ. منیش ئەمزانی ئەم وت گوناحە با بڕاتەوە سەرێ لە شارەزوور و سەی سایەقە با. شەوەکەی نامەی ئەنار دەویت کاکە دووسی ڕاپۆرتم حازرە با نەیەمەوە ئەگەیشە ماڵەویت با نەیەمەوە ئیتر نازانم بەس تۆ بەرپرسی بووی؟ هاتبوو ئەبوو پرس بەمە بکات لەبەرەوەی بۆ کەرکوک بووەوە بەڵام پرسی ئەوەی پێ بکەن بۆ ئەگەیشتە ماڵ دەبی با نەیەمەوە من حەقم نییە لەوەیە. بەڵێ. ئەوە دوایی لە خۆی پرس. دوایی لە خۆی ئێ باش. باش. با لە بڕگەی پرسیاری پرسیارەکە لێ بکەین. باشە. نانا دوایی ڕێگەت پێ دەین. ئا حەقی خۆ بکەرەوە. باشە من لێ پرسیارە لە وەڵاما زۆر کۆڵەوارم یانی. خەمە نەوێ پرسیارەکە وا بۆ خوێنمەوە ڕێک شیتەڵە بێ. نا نا. ئەڵێ کاکە چیا چوار کەس دەچنە ژێر یەک چەتر و تەنانەت کەسیان یەک دڵۆپ بارانیشی بەر ناکەوێت بۆ؟ مەگە باران نەبێ. مەگەر باران نەبێت. دڵنیای؟ چەترەکە ڕاگرن باران نییە و لەبەرەوەی سێبەرە. ئەی بۆ سێبەریش هەڵەکرێ لە خۆ هەندێک جار چەتر بۆ خۆریش هەڵەکرێ. باشە. وەنیە؟ کەواتە یانی باران نابارێ. باران نابارێ. بەداخەوە وابزانم زانی. هین وشیار پێی ناخۆش. تەواو دەست خۆش. دەست خۆش بێ. خاڵی خۆت وەرگرت. بچمە لای سامان. سامان. باش. پێش ئەوەی پرسیارەکە بکەم شتەکی خۆش بژێڕەوە. وەڵا کاک محەممەد من دەست خۆشتان لێکم کە ئەم برادەرە ماوڕیان و برا خۆشەویستانتان کۆ کردن و ئەم جەژنە لێرە یعنی بەڵێ. با شتێکی خۆشتان بۆ باس کەم مامۆستا سالار. فەرموو. تقریبا هەر ساڵە بێ بەتەمای لەگەڵ ڕامیار و چاوەمانە سەفرەیەک ڕێک بخەین. بەڵێ. تاکو ئێستر نەمانتوانیوە. تاکو ئێستا نەمانتوانیوە ئەو سەفرە ڕێک بخەین و کۆ ببینەوە بچین بۆ گەشتەکە. خەتای کێیە؟ چۆن ڕێکەکەوێ؟ ئیتر نازانم گرفتەکە من من ئەیان جوڵێنم ڕاستی بەڵام ئەمان نان بەدەمەوە ڕاستی. بەڵێ. داوەت نا بابە. داوەتەکەی بەسەر بسەر بێنێ. باشە سامان گیان چ پرسیارێک هەیە کە هەمیشە لە بۆ هەموو کەسەکی وەڵامەکەی نەخێرە؟ هەر پرسیارەکەت لێ بکەم دەڵێی نەخێر. لە توی بکەم هەر وایە. لە کاک ئیدریسی بکەم وایە، کاک حوسێن، کاک فلان، لە هەر یەکەکی بکەم وەڵامەکەی هەر نەخێرە. نا. پرسیارەکەی ئەو لە من بکەن و ئەم پرسیارە بۆ ئەوە بێتە قۆپی. ئەری. یانی پرسیارەکە وایە سامان گیان. بەڵێ. ئیلان ئەڵێی نەخێر یانی بەڵێی تیا نییە. تێدەگا خۆ لە پرسیارەکەی تێگەیشتی. تە بەڵێ تێگەیشتیە. یەکسەر چاو داخە بڵێ نەخێر. بەڵێ. ئێ نەخێر. نا نا چ پرسیارێکە وەڵامەکەی ئیلان ئیلان نەخێرە. تۆ پرسیارەکە دروست کە. وەڵایی. باش فکری لێ بکاتەوە دوای ئەگەر وەڵامیشی زانی هەر بینەوە لای دەی خۆ ئێستا دەی هەتا ئەم هەر چاوەڕێ بکەین جەژن خەلاس دەبی هەر وەڵامەکەی دەزانین. سی چرکەی تر ئەڵێن سامان خاڵن فکریە ها. من ئاسانکاری بۆ بکەم. دانیشە ئیدریس گیان. ئەمە ڕاپۆرت نییە شیکەیتەوە. باش. نابێ. بچینە یشکە. پەلەمەکە با پانز چرکەی ئەیڵێمەوە سامان. گوناحە با خاڵی لە دەست نەچێ. مناڵی وردە. مامۆستا سالار دەرێ لە قاعی ئیمتیحانێ پرسیاری لەو تەڵەبەی دەخەیتەوە. ئا، تۆزێ بۆی زیاتر. ئەم پرسیارە لە هەر کامێکتانی بکەم ئەم پرسیارەی کە وەڵامەکەی نەخێرە لە هەر کامێکتانی بکەم یەکسەر ئەڵێن نەخێر. چ پرسیارێکە ئەوە تۆڵی بە دڵنیاییەوە ئەڵێی نەخێر؟ وەڵا نازانم. نایزانێ. دای. دە پێی بڵێ کاکە مامۆستا محەممەد. ئایا مردوویت؟ تۆ جەنازە بووە. ناوەڵا نەمردووی. ناوەڵا. نەخێر. وانێ؟ ئینسانیشمان هەیە زینوو. دەست خۆش. خاڵەکەو بەدەست دێنە سامان گیان ببوورە. باشە. باشە. کاکە ئیدریس دێینە لای تۆ. گیان. هیچی خۆشت لایە بۆمان باس کەی؟ وەڵاهی شتی خۆش ئەگەر بەسەرهاتی یەکێک لە دۆستان ئەوەی کە ئەزمموی کردو باسی کەم مایکەکە یەک تۆز نزیکتری باش ئەزمموی یەکێک لەو ئازیزانەی خۆمان کە بە بەردەوام ڕۆژانە کار بەیەکەوە دەکەین ئەوەیە لە ڕابردوو پێشتر کەناڵی ناوخۆیی کۆمەڵ هەبوو بەر لەوەی کەناڵی ئاسمانی پەیام و دەزگا میدیایەکانی دیکە دابمەزرێن جا ئەم شۆفێرێکی ئازیزی خۆمانە زۆر جار بەسەرهات و نوکتەی واقعی زۆر خۆشی لایە جارێک بەسەرهاتێکی باس کرد گوتی ئەو کاتە هاتوچۆن بە یەکێک لە پێشکەشکارەکان دەکرد طبعا ئەمەش ئێوەش دەگرێتەوە لەبەرەوەی ئەرچی خۆ ئامادەکردن بۆ بەرنامە ڕەنگە قورس بێ ئەوەی لەناو بابەتەکە نەبێ ڕەنگە بە جۆرێکی دیکە. لە بابەتەکە بە چاشی تێنەگا. وتی چوومە چوومە دوای ماشەڵا کەسێک بوو خۆی جوان ڕێکخستبوو جلێکی تازەی لەبەر کردبوو یعنی کەشخەی دەرەجێ نوێ بۆ بل پاکەت پاکەت مامۆستا محەممەد گوتەنی گوتی لە ڕێگا هاتین دیارە سیارەکە ئەو کاتە مۆدیلی کۆن بووە یعنی ئەو مۆدیل کۆنە لە ڕێگا دەرگاکەی لێ بۆتەوە ینی دەرگاکەی لێ بۆتەوە باشە دەست خۆش بێ کاک حسێن ئۆتۆمبیلەکە ڕاف بووە دەرگاکەی لێ بۆتەوە ئەویش لای داوەتە سەر خۆڵەکە باشە مایکەکە نزیکتر کەرەوە لای داوەتە سەر خۆڵەکە هەرچی ئەو خۆڵی دروست بووە ینی لە دوای ئەوەی لای داوەتە سەر خۆڵەکە هەمووی هاتۆتەوە ناو سیارەکە و کەوتووە بەسەر پێشکەشکارەکە تازا طبعا پێشکەشکارەکە خۆی ئامادە کردو خۆی ماندوو کردووە و ناڕەحەت دەبێ و تووڕە دەبێ و والحاڵ وەزعێکی ناخۆشی بەسەر دێ ئیتر هەم بەرنامەکەشی دوا دەکەوێ بە تەکسێکیش دەگرێت دەچێتەوە ماڵ دووبارە ینی لە ماڵەوە دیسان خۆ دەگۆڕێتەوە خۆی دەشاتەوە جلێکی دیکە لەبەر دەکاتەوە ئەو کات دێتەوە طبعا ئەوە بۆ پێشکەشە ڕەنگە زۆر ناخۆش بێ ئەوەش ئەنگۆ ئێوە زیاتر ئەو ئەحساسەتان لە بۆ دروست دەبێت باش ئامادەی بۆ پرسیارەکە انشاءالله باش لێکچوونی نێوان گەرمی پێ و وەرەقەی ئیمتیحان چییە؟ نێچەوان. عەرەقەی کردیە. نێچەوان. لە هەردوو حاڵەتەکە پلەی گەرمی بەشەر بەرز دەبێتەوە. لوی چووە مامۆستا سالار؟ باشە؟ نا بەدڵم نییە. لە کاتی گەرمی پێ و وەرەقەی ئیمتیحان لێکچوونیان. لێکچوونیان بە مرۆڤێکە بەشەرێکە کەسێکە لە کاتی ئەو کاتێک کە گەرمی پێوەکەی بۆ دادنێن پلەی گەرمی سیلیزیەکەی بەرز دەبێتەوە ئەو کاتێک دەچتە هۆڵی امتحانیش هەر ڕەنگە بە زۆرێک لە زۆرەکان گەرمیت بەرز بێتەوە و نا گەرمیت بۆ بەرزە بێتەوە لە ئیمتحان وەڵا لە ئیمتحان زۆر حاڵ تێک دەچێ مامۆستا کورە لەرز لێ دێ کوا لە ئه لە ئیمتحانە کۆ هینە بی لەرز لێ دێ ئەکرێ بڵێی لەرز لێ دێ بەس گەرمی پێ و لەرزی لێ دێ شتێکی ترە بۆی بچۆ ها یەک تۆزیکەی خیچەک ئەولاتر. مامۆستا سالار دە بەو جێژنەی بڕە خاتری بگرە مارەوە نەدات. ئێ بە باشەوە ئەو خاتری. پرسیارەکەی سامانتان لە من نەکرد. کاکە ئیدریس. بەڵێ. گەرمی پێ و تەبان خۆتە زانی بۆ دوو حاڵەتە. بەڵێ. وانە؟ حاڵەتی ئەو پەڕی بەرز دەگەڵ حاڵەتی ئەو پەڕی نزم ئی پلەی گەرمی وایە؟ سفر یان ژێر سفر. وانە یان سەر و سفر نەک. بەڵێ. دەگەڵ وەرەقەی ئیمتیحان. وەرەقەی ئیمتیحانیش خۆ یەک لە دووسێ حاڵەت بەدەر نییە. یە کورە لۆی ئاسانتر ڕەحمەت. وەڵا زۆرم بۆ ئاسان کردی برا ئەوە لەبەر خاتری کاک محەمەدیش وتی. گۆتم کورە خاتری بگرە. ئا هەولێریشە و. خزمی خۆمانە. دەی. دەترسم وەکو کاک سامان بۆم نێ منیش. ڕەنگە برادەران باشتریان بۆ بێ بەڵام ئەگەر من بیرم بۆ شتێکی وە تۆ ناچێ وەڵا ئەگەر پێی برێ پێی برێ پلە سیلیزیەکەی بێ. ئێ پلەی سیلیزی چی؟ نمرەکەی. نمرەی چی؟ دەرەجەی گەرمیەکەی لەگەڵ دەرەجەی ئەو دەرەجەیە کە لەسەر سیرەکەدا بێ. پلەی گەرمی چی؟ کورە دەی دەرەجەی چی؟ ئێ دەرەجەی باشە دەرەجەی وەرەقەکەت لێکچوونی لەگەڵ ئەو گەرمیە چییە؟ کوا هەیەتی؟ ئێ ئەو کاتێک لێکچوون لێکچوون ئەوەی تۆ ئەڵێی لێکچوونی تیا نییە ئەوەی تۆ جیاوازیەکەی باسەکەی لێکچوونی وەرەقەی ئیمتیحان لەگەڵ گەرمی پێوەکە چ لێکچوونێکیان هەیە؟ خۆ ئەوە نەم کارە بۆ ئاسان کرد. بەخوا ئیتر کە نەهات نای مامۆستا محەمەد. ئەرێ وەڵا. بڕ ئەو ئەمن پێم وابوو بڕەکی لۆ چووە تو لێت قوڕس کرد. نا نا عەکسی کردەوە. تەواو نایزانی. من پێم وایە شتێکم زانیوە جا خۆتان ئێستا من ئەڵێم ئەگەر بۆی چوو بووی ئەتوانین مناقەشەی کەین. باش. سفر. من باسی ئەخە دەرەجەی تۆڵی گەرمی. دەرەجەی گەرمی پەنجایە کاکە کوا کەلار گەرمیان چەمچەماڵ وانە سفر وەرەقەی امتحان سفری تێدا مامۆستا محەمەد سفری دەینی ئێ سفرێنی من قەت سفرم نەهێناوە کاکە هەیە یەنێ تاو نەیزانێ دەست خۆش بەڵێ یاخوا بەخێر بی کاکە ڕێبین زۆر سپاس دەکەم مامۆستا. شتەکی خۆش بگێڕەوە تایبەت بی تایبەت ئەوەی کە سڕەی دێ شتەکی خۆش حازر کە. پێ بکەنی لەگە نەک برێن بەشی دووەمی مایە یان نا. وەڵا مامۆستا ئێمە بەرنامەکەمان جەژنانەیە. بەڵێ. ڕاپۆرتێکمان حازرە کرد بۆ جەژن. یەکەم ڕۆژی جەژنە لە لە ناحیەی تەکێ لە قەزای چەمچەماڵ. وتم با لێدوانی مناڵێکی تیابێ پەیامێکش بگەیەنێ. تەرەقە تەقاندن و ئەم شتانە شتێکی ناباو و جوان نییە لە هینا لە جەژنە. وتم وەرە قسەم بۆ بکە. بڵێ تەرەقەت ناتەقێنین و داوم لە مناڵانی تریشە کە تەرەقە نەتەقێنن. وەڵا ئەو قسەی بۆ کردم و داوێن لە دوا وتی وەڵا ڕاست ناکە خۆی چوار تەرەقە وا دەست باشە پرسیارەکەی لێ بکەین. کاکە ڕێبین دەنکە شقارتەیەکت پێیە دەسێ ژوورێکی تاریک سۆبەچی لێیە مۆمەچشی لێیە کامەیان پێشتری هەموویان دادەدرگیرسێنی پێ دەکەی تێگەیشتی؟ من ڕووناشیمەوێ. باشە. مۆمەکە دادەگرسێن. یەکەم جار مۆمەکە. بەڵێ. خاتری بگرین؟ وەڵایش حەق نییە خاتری بگرین. تێگەیشت لە پرسیارەکەم؟ دووبارەکەوە. بۆی دووبارەکەوە. دەنکە شقارتەکەت پێیە. بەڵێ. دەچێ ژوورێکی تاریک. ڕووناکی مۆمەکی لێیە، زۆپەشی لێیە. کامەی دادەگیرسێنی؟ زۆپەکە داگیرساوە؟ ها؟ نا، نا. کامەی دادەگیرسێنی؟ وەک وتم من پێویستم بە ڕووناکییە. ڕووناکیەکە. بەڵێ. دەنکە شقارتەکە مۆمەکەی یەک دەنگە شقارتە؟ بەڵێ یەک دەنکە شقارتە. هیچی داناگیرسێ. نا دەبی یەکەچیان داناگیرسێ دەنگە شقارتە داناگیرسێ بە تەنیا خۆی. ئەی چ بکەین؟ ئەی چۆن ڕووناکی کەینەوە؟ هەر نەڵێی چەرخەیەگەیەنم. جەماعەت پرسیارەکان زۆر کووە؟ فکریە مامۆستا زۆر کورە فکریە. فکری نییە. ئارزانی ئاسانکاریتیان مامۆستا سارا. بەڵێ ئاسانکاری ئاسانە تەمەشاکە یەک دەنکە شقارتەکەت جارێکی بۆ پێیە بڵێرەوە. دەنکە شقارتەکەت پێیە مەرجە دایبگیرسێنین بەڵێ. دەچێ ژوورێکی تاریکە ڕووناکیت دەوێ یان سۆبەکەی دادەگیرسێنی؟ ژوورێکی تاریک من ڕووناکی مەی مۆمەکەت دادەگیرسێنم. ڕووناکی دەوێ مامۆستا سالار تەواو. قوربان یەکەم جار دەبی دەنکە شقارتەکەی پێکەین. ئینجا مۆمەکەی پێ هەڵەکەی. کەواتە یەکەم جار دەنکە شقارتەکەی. یاڵا. باشە. ئەچینە لای کاکە سوەیب. تەمان بۆی هاوڕێیانمان ماوە چونکە جارێکی تریش ئەبێ پرسیاری دووەم هەر لەم بڕگەیە ماوە. فڕچکەم ئەمەیە. فڕێکی ترمان ماوە بۆیە زۆر بڕک سەریعی کەین. سەریعی یاڵا. باشە کاکە سوەیب پرسیاری جەنابت ئەڵێ جوان لێی وردەوە بە دوایی مەڵێ فکری و شتە جاری یەکەم و دووهەم بێ بەرامبەر وەری دەگریت بەڵام جاری سێم ئەبێ پارەی پێ بدەیت. ئەگەر دووبارەی کەیتەوە. ئەمەی تۆ کەمێک قورسە. حەزەکە با شتێکی خۆش باس کەم دوای بیری لێ کەمەوە. ئەو پێش خاڵی ناوێ. دا واللە خاڵی ناوێ. پێش پرسیارەکەی خۆی حازر کردبوو شتەکی بگێڕێتەوە. هاتە سەری من. ئەو بۆیە پرسیارەکە لێی تێناگەم. بەڵێ وەڵا ڕۆژێ میوانێکم هەبوو شاعیرێ بوو ئەوە بوو ویستمان تۆماری کەین چووم بە شوێنە بە سەیارە ئەوە بوو گەشتینە نیوەی ڕێگەکە وتی وەڵا مەگە بگەڕێنەوە وتم بۆچی وتی وەڵا وەرەقەکەم بیر چووە وتی ئاسایە وتم ئەرە وەڵا ئاسایە وتی ئەمە نەبێت ناتوانم بیڵێم ئیتر وەڵا ئەو بوو گەڕاینەوە بۆ ماڵەوە و چوو کۆمەڵێک وەرەقەی هێناوە کە شعرەکەی نووسیوە وەڵا دووبارە گەشینە ئەو شوێنی کە ئەمانویست نزیک بینەوە وتی وەڵا دیسانە بێ بگەڕێنەوە یعنی دیسان گەڕاینەوە ماڵیشان لە دووقات بوو یعنی ئەو هەموو چاوەڕێم کرد وتی وەڵا ئەمەش هەڵەیە یعنی یعنی دووسێ جار وامان لێ و ئەو بوو باش بوو لە کۆتایە تۆمارمان کرد ئیشەکە بوو بەڵێ بەڵێ لە کۆتایە بوو بەس ئەوی داگە وەرەقم پێ نەبوایە نەمەتوانی باش ئیشەڵا وەڵامی پرسیارەکە شەر بۆ جاری سێمە زانی وەک کاکەی شاعیر پرسیارەکە بۆ بخوێنمەوە جارێکی تر بەڵێ بیخینەوە جاری یەکەم و دووهەم بێ بەرامبەر وەری دەگریت. فریا پارەی پێ نادەی. بەڵام جاری سێیەم ئەبێ پارەی پێ بدەیت. وەڵا ئەڵێی بیستوومە. مەوزوعەکە پارەیە مامۆستا سالار. گیان. مەوزوع پارەیە و جاری یەکەم و دووەم پێی باشە بە بەلاشە بەس جاری سێیەم. ئەبێ چی بێ وەڵای ئەڵێی بیستوومە. وەڵا ڕەنگە ئێستا لە کنیشی بی. ئەبێت. ئەرێ وەڵا ئەوە ئاسانکاری. بەڵێ. 100% لەوەیە. ئا تەبعەن. یانی چۆن لە. جا وەچی هەولێری گۆتی هەر قلەک و دوو قلیش نییە. نا نا زۆریشن ئەرێ وەڵا. زۆریشن لانە. ئەوە هەولێریان نەوتم. نا زۆریش لە کنە. ناو نییە؟ لە کنە؟ ئا. ناو؟ نا ناوت یەک ناوە خۆ زۆر نییە. جاری یەکەم و دووەم بەراژ نییە. بەڵێ. گۆڤارەی مامۆستا محەممەد. ها؟ ئەو شتەی لاتن زۆریشە یانی. بەڵێ. جلوبەرگ؟ نا. قسەکردن؟ سالار بیرێ. بیرێم. ئارێ وەڵا برێ. با بیرێم. لۆی لە بنی کودیدا. وەڵا یا بیسومە بەس. ددان. بەڵێ. بەم بۆرە نەمزانی. ئاساییە. دەست خۆش. بێنە لای کا حوسێن. وەڵا با بێین لای کاک حسێن کاکە کاک حسێن دەمێکە با بێینە ئەم بەر. حوسێن گیان. لە بڕگەی یەکەم خیتام مسک بوو بەس با جارێ باش نەکەتمە ئاخیری. حوسێن گیان خۆ شەرمێ ناکەی بڕەک سوور بیتەوە نیە؟ هەر خۆی هەر خۆی سوورەیە. ئەرێ وەڵا باشە پرسیارەکەی لێ بکەم. حوسێن دەتبەنە خەستەخانەی باش لە خەستەخانەی نە هیچ جێیەکت دێشی نە هیچ جێیەکت شکایە بەڵام کە دەتهیننەوە بە نەقارەی دەتینەوە یان لە باوەشێت دەکەن ئەرێ پێم نەگوت خۆ هیچ شتەکی نەگێڕاوە نیە شتەکی خۆش بگێڕەوە. مامۆستا وچێ گوتی قەلەقت کردم. پرسیارەکە تازە لێ کرد یاڵا هیچ مەگێڕەوە بەڵێ با لێی تێک نەچێت. بەڵێ بەڵێ. حەز دەکەی مامۆستا دەگێڕمە بەشکەم شتەکە. شتەکی خۆش بگێڕەوە. سەلامەت بن. وەڵا سەرەتای دەست بەکار بوونم لە کاری پەیامنێری گەشتێک هاتە پێش. ساری چەند بوو؟ 2013. بەڵێ. ئەو کات 19 ساڵ بووم هەرزەکار بووم. گەنجتر بوو. وایە. لەگەڵ کۆمەڵێک ڕۆژنامەنووس لەسەر سەرتاسەری کوردستان وەرشی گەشتی وڵاتێکمان کرد وڵاتەکە وچێ دەڵێ ناوی زۆر خراپ بوو لە ئوتێلێکیان دانای ئوتێلەکە زۆر ڕاقی بوو ئەو سەلاجانەی کە لە ژوورەکان بوو ینی پڕی ئەشیای خراپ بوو ئەشیای خراپ بوو ئەمنیش بەڕاستی وا پەروەردە کرابووم لە ماڵی خۆمان یعنی ئەو شتانم بەڕاستی لەلا نامۆ بوو زۆر هەمووم دەخستە ناو عەلاگەیەک و دەچوومە سەربانی وتێلەکە و فڕێم دەدا. فڕێت هەیەتە خوارێ. خوارەوە. ڕۆژێک نەبوو، دوو نەبوو، سێ نەبوو، هەموو ڕۆژێ بەو شێوە. بە جیهاد تێگەیشتیە. وەڵا کۆتا ڕۆژ کە check out ی وتێل دەکەی کە دەردەچی لە وتێل. هەمیان لەسەر حیساب کردیە. وتیان حسابی ئەو ژوورە وەندەکە. زۆر بوو؟ زۆر زۆر بوو ئەرێ وەڵا وەڵا باش بۆ برایانەی لێ بوون قسەیەکی خێریان تێدا کرد و بابەتەکە حەل بوو. بەس هەموو لەو برایانەی کە لەگەڵمدا بوو یعنی یەکدیمان نەدیت و پێشتر بۆ شێوەیەوە لەوەیە یەک و دووش نەبوو بێ زۆر بە یەک شەوە هەمووی خواردووە. پرسیارەکەی دووبارەکەمەوە وەڵای دووبارەی بکەمەوە. دەتبەنە خەستەخانەی نە هیچ جێیەکت دێشی نە هیچ جێیەکت شکایە بەڵام کە دەتهیننەوە بە باوەشێ دەتهیننەوە یان لەسەر نەقارەی. مامۆستا لەوێ یەکێکت بینیوە حاڵەتی خراپ بووە بۆیە بوراوەتەوە؟ نەخێر. وەڵاهی. ئەوە ناوی منیان لێرە نووسی نووسیان محەممەد ئەم کردمە حوسێن. فەرقی نییە ئەوە ناوەکەشم با باسی بکەم ناوەکەم بەو شێوە ڕۆشتوە حوسێن محەممەد حوسێن محەممەد حوسێن محەممەد بەو شێوە ڕۆشتوە. هەمووی ئاوایە؟ هەمووی وایە کوڕەکەشم ناو لێ ناوە محەممەد. زنجیرەیە ئەچنە کتێبی گینسەوە. کتێبەکی ئەوە یەک دوو نەوەی ئینشاڵڵا درێژەی پێ دەدەین ئەگەر خوا بدا. دەی دەی حوسێن گیان. وەڵاهی نازانم ماشەڵڵا پرسیارەکانی تر ئاه ڕێیەکم بۆ دەچپەزەوەیان قورسە. ئاسانی کەم؟ وەڵاهی شتێکی گەر بۆ تۆزێک ئاسان کە وەڵا ئاسانکاری تیا بێ باشە. قابیلیەتی بۆ دەچێن برنەوە ئاسانکەی جەماعەتی ئەو جیادی برێم کردووە. جەماعەتی هەولێرێ هەرچی بیگاتی لەوەی ئاسان دەکات. دەی وەڵا گەر مەگەر پێت برێم دەی چیە؟ چاوەڕێی دەی چووە درێم ئاسانکاری لەوە ئاسانتر ناکرێت. دەزانیش شێوازەکەی کو بوو دەی قوربانت بم دەی شتێک بڵێ. وەڵایی نازانم حوسێن گیان تازە لە دایک دەبی باشە تەواو یعنی هیچ ئەوەی نەما. دەبایە بەی بەڵێ لە باوەشێ لە باوەشێ نا گوتم لە باوەشێ دەکەن پرسیارەکە وەڵاوە ڕیکۆرد کرایە یان لە باوەش یان لە باوەش یان لە نەقالە هەردووکی بێکەوە هەردووکی دەبی جاروەیە لەسەر عارەبانی دەیکەن دەمرێن نەقالەکە مامۆستا محەمەد لە جیاتی ئاسانکاری و هەر وێرانت کردم تەواو پرسیارەکە کەش بوو تەواو ڕۆی. یە کاکە ئیبراهیم کاکە ئیبراهیم وابزانم بسم الله. یعنی لە تەمەنە لە هەمیان مناڵتری وانە؟ ئەمن نەوە توێشتمە جەنازەم خوا ئەی بووە خنجیلانە دەرەکەوی مایکەکە مایکەکە بەرزکەرەوە ئیبراهیم. مامۆستا ڕەنگە برێم سروشت کەشوهەوایەکەی خۆشە. وەڵا کەشوهەوای مەغموری وەخۆ تا زانکۆ. وەڵا خۆ گەرمیشە. بەڵام گری سپی ئاخە بەفر نییە گەچە. باشە کاکە ئیبراهیم هیچی خۆشت. بەسەرهات هەیە؟ وای مامۆستا من تەبیعەتەکم هەیە ڕەنگە جیاواز بی لەوانە من زۆربەی ژیانم جدیاتە یعنی کەم پێکەنین و شتی وام هەیە. کوەیە؟ وەڵی مامۆستا وەڵی بە لەگەر ئێوە یعنی بەس هەندێ بەنگۆ پێ دەکەی زیاتر مامۆستا جدیاتە شتێکم نەبی. مامۆستا سالار هەندێ ئایەتەک حەدیثت شەرح دەکەم بەو جێژنەیە. با نەیگەڕێین با نەچێتە بابی جدیاتەوە نەیجوڵێن باشە پرسیارەکە دەڵێ پرسیارێکی جدی لێ بکە. ئەم پرسیارەکە جدیە هی تۆیە بەڵام دەوروبەر زیاتر لە خۆت بەکاری ئێنن. خۆ ناوەکەم نییە. باشە برا جدیە سەلماندت جدیت دەست خۆش. سپاس دەکەم. نا بابە شتی پێیە دەست خۆشی برا. با سەلامەتتان کا. یە بە کاکە وشیار. وشیار گیان. خێرا شتێکتان بۆ بگێڕمەوە کاتەکە زۆر هین نەکەم کاکە گیان سەرەتای دەستپێکردنی ئیشم بوو خۆت دەزانی کە ئینسان سەرەتا دەست پێکا ئیمکانیەتی ئەوە نییە ئۆتۆمبیلی پێ دیوە پێداویستی ڕۆژنامەکەش سەرەتاییە منیش مامۆسا تاهیر بەڕێوەبەری بەرنامەکان سڵاو ڕێزم هەیە بۆی و ڕۆژانە ماندوو پێمانەوە وتی کاکە لەسەر قەرە خەرمان بۆ بکە گوێ مەدە بە مەسروف و ئەوە یعنی دووسێ ڕۆژ خەریک بە یعنی خۆتان دەزانن ئەچی خەرمان بە کۆمەڵێک مەراحیلە مەراحیلە منیش لە مەراحیلی کۆتایە بەس دووسێ جار لێی تەئکید کردمەوە وشیان نەچی لە قۆناغێکیا جێی بێڵی یان نەیکەی ئەوە زەڕوورە و چی و ئەوە تۆم ئیم کردووە دیاری کردووە بە پەیامنێری ترم نەوتووە وتم قەیچێکە منیش لە زانکۆ بووم ئەو کاتە وەڵا ماڵی تەلەفۆنیان بۆ کردم مامۆستا ئەحمەد بێسەڵمانی بەرپرسی ئەنجومەنی شارەزوو زۆر هاوکارە بەڕاستی لەو ماڵ دۆزینەوە حەز بکەن ناوی بەرم وەکو سوپاس و پێزانین لێ وتی ماڵێک هەیە بڕۆ لە فڵان شوێن وتم بەسەرچاو تەبعەن وەکو وتم سەیارەم پێ نەبوو هەر چۆن بێ بەس دوو سێ سەیارە و نقلیاتەوە خۆم گەیانەوە لە سلێمانیەوە بۆ شوێنە دوور. بۆسە بۆسە کاکە بۆسە خەریکە ناسم وەڵای ئەڵێم تازە لە سەیارەکان دابەزی. هەناسەم گرتبوو. خەرمانەکە مامەتەوە زۆر جێ باشە وەڵا با مایکەکە و تۆ ئەڵێم با کاتەکە ئین دەکەم. باشە کێشیان لەگەڵ تەزبیحی منایە. کاکە لای بەو تەقوڕە نابە. باشە وەڵا ئیتر منیش چووم تەبعەن من هەر خۆمم نە کامێرامام لەگەڵ چونکە شتەکە بەسیط بوو یعنی هەر قۆناغی کۆتایی بوو چوار پێنج ئیسێ وەرەگریت و لێدوانێ وەرەگریت و وەسەلام یەیتەوە لەو منیش تەلەفۆنم کرد مەغریب وتی بەخوا ناڕۆنەوە ئێوارە تەبعەن ئەو لەو لەو وایە کابرای من پێ شەش کەسم لەگەڵایە و قەرەباڵخین وتم نە بەخوا شتی وا نابێ وانە دوای وتم ئینکار و قەیچێکە ماڵی ئاوا بێ با بچم سەیرەکەم چۆ دەوێ حەیوانێکی داوە بە عەرزا و خەڵکی بانگ کردووە و ئەمە چی وەڵا تەلەڤزیۆنی پەیامی ئیترم ویسا تەلەفۆن کەم بۆ پەیام چوار پێنجێ بنێرم باشە حەیام وتی منیش سەیارەشم پێ نەبوو تۆزێ خۆم کە بەنایەرە لە مسافەی دابەزی بووم چوومە پێ بۆ چوومە ژوورەوە خۆم ناوە بڵێم وەڵا پەیامم وتم نەمزانی ئەمانە ئەونە جدین ئەمە بۆ وایان کردووە وەڵا ئیتر ئەوە بوو لە هەمووی خراپتر مامۆستا تاهیر وەڵا بەرنامەکەی دانەمەزان وتی تەسویرەکەی خراپە ئیتر کابرا تەبا تەلەفۆنی بۆ مامۆستا ئەحمەد بێسەمەنی کردەوە وتی و ئەو کوڕە تامانەی بینی تامانەی بینی مەڕێکم بۆ داوە بە عەرزە. باوەڕەکەی کە ئەو مەڕەی داوە بە عەرزا لە خەجاڵەتیان نەمەزانی چی بکەم من هەر خۆم و ئەموو بووتایە من هەر خۆم و هەر پەیامیشم ئەی ئەیوانی تر کوا ئیتر بەڕاستی ناخۆشی حەدەس بوو لێرەشە داوا لە مامۆستا ئەحمەد ئەکەم ڕۆژێ بچین یان ئەم جەژنە ئیشەڵا لە سبەینێ و دووسبەی بچین نا مەڕەکە نا بەس بچم بڵێم کاکە داوای لێبوردن ئەکەم تەبعەن ئیسا لەو پیاوە وایە پەیام یان کەناڵ بچێ بۆ شوێنێ ئیشەکە دانابەزێ ڕەحمەتت لێبی لە بیری نەمایە بە بیری تیدا وەڵا ڕەحمەتی لێبی. دەست خۆش وەڵا بەسەراتێکی جوان. سەلامەت با پرسیارەکەی لێ بکەم. یاڵڵا. بلێ بە سەریعەکەی نەبوو باش بوو. خۆشیش بوو نەکەی. وشیار گیان چ شوێنێکە ڕووبارە و ئاوی تێدا نییە؟ دارستانەکانی داری تێدا نییە، خانی. نا ئاوی تێدایە. دەوەرە خۆی قورسە ئەویش ئاوا پرسیارەکە بکە. دە لێم گەڕێ. لێی تێگەیی تۆ؟ ئەری نا وەڵا هەر ئەوهایە. ناوچەگەرێتی نەکەی مامۆستا. ها؟ ناوچەگەرێتی نەکەی. نا قوربان. ئەدی. ڕووبارەکانی ئاوی تێدا نییە. ئەوە غەڵەتی چاپە من دەزانم. تخوا؟ تو لێم گەڕێ. ئیشی خۆمەوە. یاڵڵا دەی. ڕووبارەکانی ئاوی تێدا نییە. دارستانەکانی داری تێدا نییە. تخوا ئەو ئیشە درێ. شارەکانیشی بەبێ خانیە. وەڵی جوانی بۆشی کرد من ئاوا لێم ناکرد. لۆم سپی کردی سپی کو دەرێ پیازی سپی کرای. ئەو سەعی تێدا دەکا. ئەیڵێتەوە. تێگەیشتی. تێگەیشتی؟ ڕووبارە و ئاوی هەرچیەکە و تیاشیان نییە. ئەرێ ڕووباریشە ئەوەڵێ وە ڕووباری ڕووبارە و ئاوی تێدا. ناوە ناوە ناوی ئافرەتێکە. نا نا گیانەکەم ئەوە ڕووبارە دارستانەکەی ڵێوە دارستانی ئەمازۆنە بەبێ داریشە بەڵام داریشی ئەوە شارە و بەبێ خانیە. کاتە ئەوە چییە؟ کورە برایم سوور بۆوە. شارستانیەت مەلا برایم دەیزانی؟ لێی گەڕێ لێی گەڕێ کاکە لێی گەڕێ. وەڵا. نایزانی؟ ناو بناوی ئافرەتێ بێ یان ڕووبار کاکە با کات نەکوژی بیرێم ئەدی فەرموو سەر خەریتەی خەریتە خەریتە نەخشە سەر نەخشە تەواوە فکرەکە جوان ئا بی- ئا، ڕامیار لایە دەیاڵە وەرە ئێرە وێنەش دەبی وێنەکە لە بەردەستە و دەست خۆش یاڵە کاکە سارا ڕامیار ئە، بەسەرات زۆر لایە. ئێ چیا بچینەوە سەر باسی وشیار ئا ئەوە جارێکیان وشیار بوو باسی کەین ها چی کرد لە ڕاستەخۆکە وەڵا مامۆستا جارێکیان live م هەبوو لەسەر کامێرەکان هامیک point to point باش ئیتر لە پڕێکا live مە کرد خەریکی ئەوم کە تەقەوشتی لێکرا بوو کامێرەکان واو. لە پڕێکا یەک شەڵی پەی لێ بەرز بوویەوە سەیرم کرد ماتۆڕێک بوو لە پشتەوە ها ماتۆڕەکانینەکە ئاوای لێکا و بەنزینی هاتەوە شڵپەی ئەکا لە پشتەوە ئیتر کە ئاسان و پێمان بێژەر وتی ڕامیار و ئێستاش تەقەی لێ ئەکرێ کامێرەکان وەرە وتم تەقەی چی نەوەڵام ماتۆڕە بوو خوێنم وەستا لە ڕاستەوە جا زۆر نزیک بوو لە پڕێکا من چوومە ناو ئەوەی کە باسی ئیشەکە بکەم و بڵێم تەقەی لێ کرا و شکێندرا و لە پڕێکا هات لە لای من و ئاوا کە سەوتی یایە و تەقەیەکی لە بەرز بوو جا ئاوام لێ هات لە ڕاستەوخۆی ئەزە سەیرەکەم دیارە دووبارە هات چەند ترساوە من بوو تر وتی تەقەی لێ کرا وتم کورە نەوەڵا تەقە نەبوو خوێنم وشک بوو من دەست خۆش بێ قوربانە ڕامیان گیان پرسیارەکەی جەنابت دەڵێ کچێک کاتی نانی بەیانی مستی لەکەی دەستی ئەکەوێتە کوپی چایەکەیەوە بەڵام تەڕ نابێ. لەبەرەی چای تیا نییە. با چاشی تیایە. ئەکەوێتە پیاڵەکەوە تەڕ نابێ. بەڵێ ئەکەوێتە ناو کوپی چایەکەشیەوە. مستیلەکەی ئەکەوێتە کوپی چاکە و تەڕ نابێ. بەڵێ. لە کاتی نانی بەیانیە. خوا دوبارەی کەرەوە لە سەرەتاوە با بزانین. ڕامیار دەرێ بەو جێنەی خەریک سوی دەبا. ئاخر. کچێکمان هەیە. مستیلێکی لە دەستایە. کچێکمان هەیە مستیلێکی لە دەستایە. لە کاتی نانی بەیانیە ئەوێ نان و چای بەیانیان بخوا. مسیلەکەی لە دەستی ئەکەوێتە ناو کوپە چایەکەوە. بەڵام ئەم مسیلەیە کە کەوتۆتە ناو کوپە چایەکەوە تەڕ نابێ. بۆ؟ وەڵا بە قودرەتی قادری سبحان اللە. وەڵا بڵێم چی من ئەڵم چای تیا نییە ئەڵێی نا وەڵا جا بکە. چاشی تایە. مستیلە تەڕ نابێت لەبەرەوەی خۆی هەڵی ناگرێ. بەڵێ. پێی نەڵێنەوە کوڕی. ئەڵێن چی؟ نایەوێ پێت بڵێتەوە. وەڵا کەسمان نازانین پێی بڵێین. نازانم لە شوێنی ترەوەیە. ئاسانیشە مامۆستا. دەتخوا وەرە ئیبراهیم سەیرکە. حەزرەتی ئیبراهیم هەموو جار ئەڵێ ئاسان. پرسیاری هەمووی زانی جگە لەوەی خۆی. ئاقای خۆشم زانی. خۆشی ئا زانی ئا وەڵا ئەم زانی نەیزانی. بەداخەوە. قورئانە مامۆستا نازانی. وەڵا بەداخ. وەڵاهی. حەزمە کرد بیزانی. بە هاوکاری وەڵاهی. بەیانی کۆنترۆڵیش نەیزانی. مەعقولە. بەخوا گوێم لە هیچ نەبوو خوا ئاگادارە. ئاریان دووبارەی کەرەوە بە قوربانت. بە هاوکاری بەیانی باشە. کۆنترۆڵیش نەیزانی. وەڵامەکەی پێ بڵێین؟ ئەرێ وەڵا. چای وشک. چای وشکی تیایە تەڕ نابێ. ئەی هاوار بە قورئان گوێم لە وشکەکە نەبوو باشە دوای نەڵێن هاوکاری کردووە بەخوا گوێم لێ نەبوو. تەواو تەواو ئەگەر بتزانیایە ماوتە هاوکاریە. مامۆستا سالار ئەوە جەولەی یەکەم بوو. سوهەیب گیان گیان. فڕەی دووەم ئەوە پرسیارەکەمانە بەڵێ. لە ماڕەسۆنێکی بەشداری پێش نەفەری دووەم دەدەیەوە چەندەمی ئێستا ماڕەسۆنە بە پێش نەفەری دووەم دەکەیەوە ئێستا تو چەندەمی؟ چەندەمی؟ ئا. یەکەم. ڕوونە ڕوون سوەیب. باشە باش ڕوون دەکەمەوە نییە زمانی جەستە و خراپ نیت تۆ ئەگەر کێشەی فۆنەتیکی هەولێری تێ با من بیڵێم تو خۆ زمانەچکە نییە ئاسانکاری سوهەیب لێم تێدەگەی وە نییە؟ بەڵێ بەڵێ بەڵێ. زمانەچکە نییە. وەڵی زۆر تێدەگەم بەس. زۆر بەین گرتوێتی بە قورسی. ئەتوو کاکە تۆ لە مەراسۆنێ بەشداری کردووە. مامۆستا سالار با شتێکی خۆش لۆ بگێڕمەوە جەماعەت. کابرای خەڵکی ئەو چەوچەماڵەی خۆمان بوو هات بۆ هەولێری ماری هینابوو مندارەکانی گچکە بوون چووبوونە دەرێ شەڕیان کردبوو لە دەرێ لەگەر ئەوەی کە هەولێرینە گوڵی مستەکرد لە دمی دەم دمت دەشکێنم. هەولێرەکە پێی وتوو؟ ئا. باش. ئەو کوڕەی چەمچەماڵ غاری دابۆوە ژۆرێ کن داک و بابی گۆبی شەڕم کردیە بەس مشکلە شەڕەکە نیە دم چێن دەرە دم گۆبی ئەوە هەوە گوتی مشکلە شەڕەکە نیە بەس دم چێن دەرە دەمزانێ چێن دەرە باشە سوەیب گیان گیان لە ماڕەسۆن بەشداری پێش نەفەری دووەم دەدەیەوە ئێستا تو چەندەمی؟ دووەم. ئای ئافەرین تەواو دەست خۆش یاڵا ئێ سەلام کاکە ڕێبین. جان. پرسیاری جەنابت، عەلی پێنج ساڵ بزمارێک لە یەک مەتری قەدی دارێک دەدات. بەخوا وەلا فەیسبوک پۆست کرابوو ئێستاش نازانم چییە. یاڵا. کاتێک دەبێتە پانزە ساڵ دەگەڕێتەوە بزانێ بزمارەکە ماوە، ئەگەر دارەکە هەر ساڵێک یەک مەتر گەشەی کردبێت، ئێستا بەرزی بزمارەکە چەندە؟ هەر وەک خۆیەتی. بزمار لە شوێن خۆیەتی و بزمار گەورە نابێ وەک خۆیەتی. بەڵێ. جێی بزمارەکەی نەفسی جێیە. بەڵێ. لەبەر چ؟ لەبەرئەوەی لەسەرەوە گەشاکە دارەکە. های بارک تەواو نەگۆڕا. دەست خۆش. 100%. تەواو دەست خۆش بێت. ئیدریس گیان. گیان مامۆستا. ئەمن برای توومە. یاڕەبی خوا لە برایەتیت کەم نەکا. بەس ئەتوو برای من نی. وەڵای برای یەکەم زۆر باش بوو بەس بی دووەم هیچ نەبوو. کورە وەڵامەکە موشکیلەیە. ئا ئا قەینا مەبەستم ئەو نییە. بۆ خۆمم. باشە نا ئەمن برای توومە بەس ئەتوو برای من نی. ئەو ئێستا بە شەڕ تێگەیشتیا. ئەرە وەڵا. شتێکی تری. دەی. ئەمن برای توومە. ئا. ئەو کەسە هەر کەس بۆ خۆیەتی. نەنە بیڵێرەوە بۆی تێنەگەیشت. نا تەمەشاکە. ئەمن برای توومە بەس ئەتوو برای من نی. ئەی چی منی؟ ئاش. ئەگە برای نەبی چی ئەوی؟ زۆر ئاسانە. ئەگە برا نەبێ ئێ دەی خوشکە. ئێ تەواو تەواو وەڵا پێیان گوت دەی مشکلە نییە. لەبەرەوەی جەماعەتی خۆیانە قەینا مشکلە نییە. وەڵا ئەوە ئەوە مامۆستا سالار با لە بری پرسیارەکە یەکەم بێ. باشە پرسیاری یەکەم تۆزێ ئاڵۆز کۆپی مەکەن. باشە یاڵا خوا خاتری بگرە. کاکە سامان پرسیارەکەی جەنابت دەڵێ کام وشە ئەگەر دوو پیتی تری بخەیتە سەر کورتتر دەبێتەوە؟ چۆن مامۆستا؟ چوان لە هەر لە ناو قسەکەی خۆمایە وریابە. کام وشە ئەگەر دوو پیتی تری بخەیتە سەر کورت تر دەبێتەوە؟ کورتتر. ئێ ئێ وشەکە چییە؟ دەی؟ کورتتر. کورتتر. بڵێ وشەکە کورتترە. تەواو وشەکە کورتترە. تەواو دەست خۆش. مامۆستا سالار وتی پرسیار دەکەن هەناسەت قەتع دەبی. ئەوانە بە حەماسەت و ئاوا سەیرتەکەوە. وڵای بە وازحی بیگەێنە. نا دەست خۆش زۆر وازح بوو. دەست خۆش. بۆم دوولەت کرد. چیا ژیان؟ بە ئاسان بێ با من خاڵەکانم زیاتر بێ. وەڵا جاری یەکەم زانیت ها؟ باشە. زانیومە. تەبعەن دوو کچ لە یەک ڕۆژی لە دایک بوون چنە؟ خوشکن. خوشکن. دوو کچ لە یەک ڕۆژی لە دایک بوونە باشە لێک دایک لە دایک دەبن بەڵام دوانە نینە. دوو کچ پێکەوە لە یەک ڕۆژی لە دایک بوون پێیان نارێن دوانە بەس دوو کچمان هەیە لە یەک ڕۆژی لە دایک بوونە دوانەش نینە. لە یەک دایکیش بوون؟ بەڵێ بەڵێ لە یەک دایکیش. لە یەک ڕۆژیش بوون؟ لە یەک ڕۆژیش سبحان الله یەک دوو دەقەیان فەرقە. وەڵا چیا ژاوا دوعای دەکەن جەماعە یا ڕەبی دەزانی. بەڵێ. ئەو دوای هەتا یەک ساڵی تر باسێک هاتەوە هیچ نەزانی من زۆرم زانی من ئەزمونم هەیە قسەکە یەکەمی بزانی ئەزمونەکەی لێرە چییە دەی چیا گیان دووبارەی کەیتەوە دوو کچ لە یەک ڕۆژی لە دایک دەبن لە یەک داچیش بەڵام دوانە نینە برشتی وا دەبی سیانن ئای ئافەرین نا ئەزمونەکەی سوودی پێگەیان ڕاویان بەخوا بە گومانەوە جوابی دایەوە سیانە تەواوە ئیتر خۆ هەر ها ئەڵێ شتێ فڕێ لە ساحەکەی دەدام بەشک و ماسیە بگرێ تەواوە گرتی یاڵڵا یاڵا گرتی ڕامیار گیان وەڵا من و کاک ڕامیار جۆمان نەما بەخوا کاک چیای بات. ڕامیار خوا من لە پرسیارە زۆر خراپم وشیار. ڕێک بابەتی خۆتە ڕووداوە ڕووداو ڕووی داوە. ئێ دەی. تەیارەک لەسەر سنووری عێراق و سعودیە دەکەوێتە خوارەوە. ئێ. تۆ چۆنێکی بە ڕاپۆرت؟ کورە ئەوە نییە پرسیارەکە. ئێ دەی ئەزانم ئەوە نییە. لاشەی ڕزگاربووان لە کام وڵات دەنێژرێت؟ لە عێراق و سعودیا ئەکەوێتە خوارەوە. بەڵێ. تارێک لە دەداتە بەر سنووری عێراق و سامان بێدەنگ بە. تارێک لە سنووری عێراق و سعودیە ئەکەوێتە خوارەوە. لاشەی ڕزگاربووان لە کوێ نێژرێن؟ هیچیان ڕزگار نەبوون. تۆڵەی ڕزگاربووان. ئێ لە کوێ نێژرێن؟ مەیتەکان بڵێ. تۆ وشیارجیان بێدەنگ بە. جا گەر ئەگەر ڕزگار بوو نانێژرێن. نە بەخوا وەڵا وەڵا من بەخوا لە ناو پرسیارەکەیان گوێم لە وشیار هەر نەبوو. دەست تەواوە؟ تەواوە. ئەو وەڵا وەڵامی نەوتوە. نا وەڵام بوو. وشیار جیان. وەڵام وتی وتی مردووەکانە نێژرێن یانی ڕزگار بوو چۆنە گوێم لە وشار بزانە پرسیاری وا بۆ منە دۆزن و یاڵا حەق الجاری علی الجاری جیرانتە و ئەوتە یارمەتی دایە باشە وشیار گیان گیان. کەسێک لە ئاودا خنکایە نانەکیش لە فڕنی درەنگ دەریان هینایە لێکچوون لە نێوان ئەو دووەی چییە؟ ئاوەکە چی بۆ جارێ؟ ئاوەکە سوورە. نا ئاوەکە چی بوو؟ تەمەشاکە ئاوە ڕاستی دەکەمەوە. ئەڵێ غەڵەت. نا نا غەڵەت نییە تەوەشە. لێکچوون لە نێوان کەسێک لە ئاودا خنکاوە لەگەڵ نانی سووتای. لێکچوون؟ ئا. ئێ ئەو خنکاو لە ناو چوو نانەکەشە سووتاوە لە ناو چوو. ئێ لێکچوونەکە لە بەینی ئەو دوانە چییە؟ فەنابوونە لە ناو چوونە. سووتانە. برژانە. برژانە. مردنە لە ناو چوونە. نا نا نا. ئێ ئەو خنکاو. ڕەحمەت لێبی بسیاری یەکەم لۆیە جەماعەت قسەیان کرد کەشفم کرد ئێستا دەیرێمەوە باشە تەمەشا لێکچوونی کەسێک لە ئاودا خنکاوە لەگەڵ نانی سووتای. ئێ ئەو خنکاوە. بەڵێ. ئەویش نانەکەش سووتایە. ئێ لە ناو چوون. ئەو لە ئەو ئەو خنکاوە و. ئەدی نا نا لێکچوونی کەسێک لە ئاوا بخنکێ و نانێک لە تەنوورا بسووتێ هۆکارەکەیان چییە؟ مامۆستا سالار درەی هەواڵی دەکەیتەوە. ئەڵێ ئەو ئاوە و ئەو ئاگرە ئیتر لێکچوونی چی نازانم. کورە قوربانت بم هەردووکیان هەردووکیان درەنگ دەریان هیناینە کابرایان درەنگ دەری هینایە خنکایە نانەکە سووتایە لەبەر درەنگ جاری یەکەم کەشفم کرد. ئای. ئەدی. خوا عزەتان بات بزان دراوسێ یاخوا سەلامەت بی. نا دەستیان خۆش بێ ئەرمانەکە بۆ خۆت. یاڵا. کاکە ئیبراهیم. وای گیان. پرسیاری جەنابت کوڕێکمان هەیە ناوی عەلیە تەمەنی شەش ساڵە و براکەی چوار هێندەی ئەو تەمەنی هەیە ئەگەر عەلی ببێتە دە ساڵ تەمەنی براکەی ئەبێتە چەند؟ تیح. ئێ ئەو بۆتە چار هێندەیە چار سارە. ئێ. ئێ و 16 بیتن. چار سالیش بێخە سەر تەمەنەکەی دەکات چەند؟ 20 سال. چەند بە موسەیتەریش کاکە ئەو 20 سال. دەی دەی باش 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 باشە پرسیار جارشکە جارشکە لۆی بخینەوە. مامۆستا نەدەگۆ چار سارە؟ جارشکە لۆی بخینەوە. بۆتە خوێنمەوە ئیبراهیم. باشە یاڵڵا. دەی. کوڕێکمان هەیە ناوی عەلیە. ئێ ناوەکە کێشە نییە. تەمەنی شەش ساڵە. شەش. براکەی چوار هێندەی ئەو تەمەنی هەیە. ئەگەر عەلی ببێتە دە ساڵ ئەی تەمەنی براکەی ئەبێتە چەند؟ ئەو بیست و چوارە چواریش بێ خسەوەی دەکاتە 28. بارک اللە. بارک اللە وەڵا زانی ئافەرم. لە بیرکاریە چۆنی؟ وەڵا لە بیرکاریە وەڵا شتێکی باشە. وەڵا برا ئەو ئەو مەنتیقەی ئەو بەس مامۆستا وتت گەچی لێ؟ ئەرێ وەڵا گەچی لێ مەنتیقەکەی ئێمە وشکە بەڵام خۆم وشک نییە. نەفەرەکان عەرزی دەکرد. بەس مامۆستا پرسیارەک ئەنگۆ حسێبتان کرد ئێمە نمرەمان چەندە؟ ئێستا لەوەی گەڕێ تۆ لەوەی گەڕێ ئەوە هەڵیەگرین بۆ کۆتایی یە مایکەکە بدە بە کاکە حسێن. ئایفۆنەکە بۆ خۆتان. وەڵا مامۆستا خۆزگەم دەخوازۆ پرسیارە بۆ من بە. دەزانی ئەوزانی ژمێریاریم تەواو کردو قابلە نازانم هەر. باش. پرسیارێکی ژمێریاری لێ بکەن ماتە. یاڵا. باشە دەیکەیە ناو سەلاجەی بەس هەر ئاگری لێ دەباری. سەلاجە سارد نییە؟ شتەکی لە ناو سەلاجەی دادەنێی بەس هەر ئاگری لێ دەباری. لە دەرەوەی سەلاجەش بێ هەر ئاگری لێ بار. لەبەرەوەی سەلاجەکە پێ نییە؟ نا نا ڕەبتی نییە بە سەلاجەکەوە. لە دەرەوەش هەر وایە. یەعنی شتێکە ئەو بەڵێ. تۆزێکی بۆ ئاسان کرد. وەڵا قورسە وەنیە تۆزێک. پرسیارەکانی شتەکە شتەک. لە سەوزەواتایە. بەڵێ. جا هەر لۆ پێی نارێ یەکجاری. ترە گوناحە وەڵای. بیبەر. ها؟ بیبەر؟ بیبەر. بیبەر. دەست خۆش. دەست خۆش. مامۆستا سالار. لە بڕگەی دووەما پێشبڕکێکەمان لە نێوان پەیامنێرەکانە کاک مامۆستا محەمەد میزەڵان تەقاندنە. با بزانین ئەمان دەستیان ڕاستە لە مایک گرتنە، با بزانین دەستیان ڕاستە لە میزەڵان تەقاندنە. دەبدەبە. دەبدەبەی پێڵە نێوە. لەکنەمە دەبدەبەیە. ماشەڵڵا وەڵا نەمبیستووە. نیشانە شکاندنە. باشە. هەریەکیان مامۆستا سالار. یەکی سێ تیر با من بچمە ئێرە. باش. یەکی سێ تیریان هەیە. ئیتر با بزانین کامیان دەستیان ڕاستە. بەڵێ. بۆی جا لە. لە ڕیش سپیەکەوە دەست پێ بکە. یاڵڵا. ها چیا گیان. چیا گیان وەرە. ئەمە سێ دانە؟ سێ دانە. ئیتر بزانین چەند میزەڵانە تەقێن. ئا لە هەم هینە ڕەشە ئا لەوێەوە. دوعای لۆ بکەن تخوا هیچ نەتەقی. ئێ دە بزانم. یاڵڵا دەی. مامۆستا سالار دوعای لۆ بکەن لێی نەدا. وەڵا براوەی. کورە براوە کەرکوکیە. ئەوە دوو. باشە با من بهێنمەوە. عەفوەن. سامان گیان فەرموو. سامان گیان بیدەرە دەست کاکە سامان یاڵە کاکە شوێنەکە زانی سامان گیان ئا ئەو نوقتە ڕەشەیە. چیا گیان حیسابی خۆت تێک نەچی. بەخوا هیچ. چروکی کرد. ئەوە هێز نییە سامان گیان دەی بە هێزەوە هیچ. دەی ئیدریس گیان. بێنەرەوە سامان گیان. ئیدریس گیان لێی وەرگرە بۆی فریای بڕگەکانی کەش بکەوین. بزانین چ قەناسەکی. وەڵا کاکە سامان هیچ خاڵی بەدەست نییە. چەپانیشە بزانین. یاڵا. مامۆستا سالار ئەو حەقە بیێنیتەوە بیێنەرەوە دەی مادام هیچ هیچ نەپێکا مامۆستا سالار زۆر بە عاتیفە ئەو دەمەی ئەو دەمەی چیاژیان لێیدا گوتم بەخوای پێ ڕاناگەین ئێستا ئەبێت خێرە خێرە فوکەینە میزەڵانە دەی ڕێبین یاڵا کاکە ڕێبین ئەویش گەرمیان ئەو گەرمیانیە بۆیە چیا خەتای تۆ بوو خەتای من نەبوو سوەیب گیان ئێ سوەیب گیان بۆ بینم بزانین دەست و پلی سوەیب شارەزوورە ئیتر تۆ نەیپێکی هیچ. وەڵا برا بە پێی یەکەم بێ میزەڵ وەڵا هیچ بیێنەرەوە سۆی گیان. حوسێن گیان با لە حوسێن دەست یاڵا حوسێن گیان. حوسێن وەرزشی شەڕە بەردوشتن نەکردووە لە بە مناڵی. مامۆستا دەڵێن لە بیرکاری عەدەدەکە کەم دەبێتەوە ئەگەرەکانیش کەم دەبێتەوە. تاوان. خۆ کاکە باسی ئەگەرەکەی ئەو ڕیزەی سەرەوە هیچی ئەو ئەگەرەی تۆ نایگرێتەوە دە لەوە بگرە. وەڵا ئەوە سەری کرد. ئەرێ وەڵا. ئەو کەس نییە تەشجیعیش کات تەشجیع بەرێ. باشە باشە. ئەوە دانەیەکی تەقان. دەی کاکە ئیبراهیم گیان. وەڵا ئەم پیاوی شەڕێ نییە. خۆی شەڕ نییە. نوقتەی ڕەشەکە. ئەوە نەیگرت. هیچ بێنەرەوە ئیبراهیم گیان. وشیار وشیار ئەڵێن وشیار جەماعەت ئەڵێن ئەگەر سەرت تاشن شوێنی دە بەردی پێوەیە بۆ بینم دەی ئەو بۆیە مشکی و کردوێتە سەر. وەڵا براوە ڕاست و چەپی لێکە وەرە من ئەزانم ئەوەنە و بەرد هاویشتووە هەر بۆ یەکشێتەوە یاڵە دەی هیچ هیچ بیێنەر ڕامیار گیان ڕامیار گیان یاڵا بتبینین نەتناسین. من شاب دەستم عەیبی نییە. باشە هەمیش دڵدانێکیشمان تەقاندوێ باش. تۆ بڕۆ پێشەوە کێشەت نەبێ. ئاوا بڕۆ. وەڵای خۆ باشیش. ڕامیار ڕامیار بۆسە باشە مامۆستا سالار با با من و تۆش تاقیکەینەوە. بیکەین. دە یاڵا بزانین یاڵا چییە. کاکە خۆ دەرێنەر بمان بوورە با ئێمەش تخوا بەشدار بین وەڵی من ئەبێ ئەم کوڵەباڵەی بۆ دانێم بە قورعان ناهێڵە خۆ ئادەی باشە خراپ نییە. نا ئێمە هەموومان ئاوا بووین. مامۆستا محەمەد ببورە تۆ بە تەمەنتریشی لە من پێشکەوتن. بەڕاستە؟ ئەوە تەعلیق بوو یان چی؟ چەپەم وەک ڕامیار. کاکە هەر عەیبەیە دانێک نەتەقن. ئی کوڵە باڵەکە بوو. وەڵا خراپ ڕۆیی. مامۆستا. کورەوە ها چەقیوە بە دیوارەکە. دەمەکە لە دەمەکە لە ئەوی سێم دەگەڕێ بۆ لۆ چێن دەرتاویشت. هەر چەقانم بە دیوارەکەیە. وەڵا ئەگەر جەمەدانیەکەمی تێگرم. پەنارتەکەی ڕامۆز بوو. یاڵا دەی مامۆستا محەمەد ببینم. مامۆستا زۆر لە پێش. قەی نا کورە دەی تەقی خاترمان بەنێ. بگرن. ئاڵا. باشە باش ها. نەهاتیە ئاستی من. نەیت یاڵا مامۆستا سالار ئەو بڕگەیش تەواو بوو با ناو بڕێک وەرگین سینە سەر کاکە چیا بە دوو میزەڵان کاکە چیا لەم بڕگایەکە بوو بینەرانی ئازیز ناوبڕێکی کورد وەرەگرین ئەچینە بڕگەی دووەم بڕگەی دووەم لە بڕگەکە عفو بڕگەی سێم بڕگەی سێم لە بڕگەکان زۆر خۆشترە لە هەمیان چێ نێوان دوو کەس زۆر باشترە. مامۆستا سەلار هاتینەوە. هاتینەوە بۆ بڕگەی سێیەم. بڕگەی سێیەم. بڕگەی سێیەممان بە تەوزیحەکی بدەین. هەر سێ پەیامنێری ئەزیزمان گروپەکن. باش. یەکەکیان سێ سێیان. بەڵێ. یەکەکیان هەر دەستی لەسەر ئەو smart board ەی پەندەکی پێشینانی پێ دەرێین ئەو بە ڕسم دەیکا دوانەکەی دیکە هەڵی بێنن. هەڵی بێنن. تەواوە. ئێستا ئەو سێیەمان ئەو سێتان گروپەکن. کامە وێنەکەمان لەو دەکێشی؟ کاک ئیبراهیم حسێن و کاک ئیبراهیم و کاک وشیار. کاک ئیبراهیم گیان وەرە با من شتەکەت پێ برێم. وەرە. بەس وریا بە وەرە ئێرە وەرە مامۆستا محەممەد ڕامیار ئەیبینێ ئەوەی دوو. بەڵێ بەڵێ. ئەوە کەی بە وێنە؟ بڕۆ بیکە وێنە. بەڵام هیچ ناڵێی. بەڵێ. کاک ئیبراهیم هیچ قسەکی ناکا. جەماعەت کاک وشیار و کاک یەک خولەکتان هەیە. باش. تەواوە تەواو. دەی. دەست پێ بکە. کا حوسێن دەتوانن ئەوەی بکەن. کا حوسێن کاک وشیار دەبی پەندی پێشینان بی. وریابە تۆ پەلەمەکە جوان سەیری کە پەندە پەند ئێ ئیبراهیم جوانتر بۆیان ڕوونکەوە ڕوون نییە بەڵێ بەڵێ ئێ ئێ شتێکی تر ماوە بەڵێ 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 بۆیان ڕوون بێ لە پەنای هینەکە چەند ملوار ئاوە خوارد شتێکی نەخێر دەی باشە نێزیکت کردی شتە شکەیە ئا. وشیار گیان کە قسەت کرد با مایکێکی تر بەمێ. مایکیان پێیە. وەڵای ئەوە بۆ کاسێن وشیار مایکی پێ نەبێ زۆر قسەی بۆ نایە. وەڵای هەر وابزانم ئەوەیە ئەڵێ لە پەنای هەر نا نا ئەوە نییە بیر لەوە مەکەرەوە. بڕۆ شتە چکە. کاتتان نامێنێ دەی جەماعەت. ئەمە گوڵ ئەوە گوڵە بەڵێ. برایم تۆزە بۆیان ڕوونتر کەوە بەس بێ قسە. نابی نابی قسەی بکە. بێ قسە. نا نا بە هین بە وێنەکە. هەر زۆر ئاسایی بڵێ پێیان ئەڵێم. لەسەر وێنە ڕوونی کەوە. ئەگەر گوڵ نا قسە مەکە. لۆت نییە قسەی بکەی. مامۆستا سالار ئەگەر گوڵ نی دڕکیش مەبە. تەواوە. بارک اللە. دەست خۆش. تەواو دەست خۆش. ئیبراهیم گیان. بەس بە ڕاستی وەکەی لە دڵ کەش. ئای بی. وەڵا وەڵی نمە بارانە. دەست خۆش. دەی مامۆستا سالار. چێ وێنەکەی چێ وێنەکە دەچێشی. یاڵا. یاڵا. دەی پێی برێ. وەرە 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 وەرە. ڕوونە؟ ئەوە خێرا ئەیزانی بیسڕیتەوە؟ ئەوەمان بسڕەوە. لاسیکەکە بە ئەوە تەواو. مامۆستا سالار دنیا پێش کەتی ها پێشتێ مساحە نەمایە نا بابە تەباشیر و بوویتە smart board کاتە بواە تەختە ڕەشێکمان بێنە لەگەڵ تەباشیر تەباشیرە بەم ڕاقیبی پۆلیش دەچێت دایمەن ئایدیەوە حسێن گیان مایکەکانمان بدەن کاک سامان سامان گیان بەڵێ چیاش پێیەتی ئەم مایکەش بۆ ئێمە لە هەموو رێباران نابارێ. هەر نەیهێشت تەواوی کە. کاکە وەرە ڕامێ گیان دوایی پێمان ناسڕێت تا دەست خۆش کامتان وێنەکە کێشێ وەرە ئیدریس گیان جا مامۆستا محەممەد پێی بڵێ ئیدریس گیان بە کەیفی خۆت سێ قلمان هەیە کامەی ئارێ وڵا با ئەو ئەو ئەوی شانسەی بدەین ها خۆ خراپیش نییە دەو سێی جیهان پەندی حەزت لێیە یان ئاسانە لەوەی جەماعەت هەری بینن بڕۆ ئەوی بکێشە. بەخوا سەری لێ سوڕمایە دەری امتحانی کەلۆریە یەک لە یەک ئاڵۆزترە. دەری امتحانی کەلۆریە دەرناسی و دەرناسی دەی. بەخوا سێیەمت پێ ناکرێ ئێستەکە. دەیە. ئێ ئەوەیان باشترە. باش. با چوارەم بێ. فەرموو. بڕۆ. پێشتر بیسڕەوە. سەریش بکەم و دووبارە. بەڕاستە؟ ئێمە چۆن ئەزانین؟ با من ئیدریس گیان ئەگەر دەرێی وەرەقی امتحانەکەی خۆت بە. نا نا تەواو. با بۆ بسڕمەوە ئیدریس گیان. یارمەتیشی دەدا. مامۆستا سالار بەخۆ بۆ کۆڵەبارە ئیوەیە سەبڕی ڕەشکاتەوە. خوا وانییە ئیدریس گیان. کای نا ئەوە میوانە قەدری میوان ئەبێ بگیرێ. دەی باش. ئەوەی تێدایە مامۆستا سالار؟ وەڵای. خەریکی چ بی؟ قڕانی دریس من لەبەر چاومە نازانم. مامۆستا سالار. قسە مەکە ئێ. مامۆستا سالار تم شەڕ براوە شاخە. ئێ. ڕسمە بە ئیشارەت تێناگەین. ڕسمەکەمان جوان بۆ دروست کەرەوە. بەس ئیدریس. قسە مەکە ئیدریس. ئیدریس یان ئەو ئەو شاخ و دۆڵە بۆ دروست کردووە. ئەو لە شاخە چێ؟ قسە مەکە. فەهمەکەیت بگا. ئێ دەی. فەهمەکەی بگا. بەوە ناگە. ناتوانم فەهمەکەی بگا. کاک مامۆستا. سەرکەوتن؟ کە لە ئاوت خواردەوە بەردی تێمەکە. لە کانیەک ئاو خواردەوە بەردی تێفڕمێ. ئێ. ئێ ها؟ لە کانیەک ئاوت خواردەوە برێ الحمدلله. ڕوونتر بڕۆ لاتر بۆی ڕوونتر کەرەوە. وەڵای خۆشی نازانی. وەڵا بە خۆی دەزانی. بەس نازانێ وێنەی کە. ئێستا ئێستا ئەوە ئاسانی کرد ئێستا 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 وێنەکەی ئاسانی کرد. ئەوە چییە مەسەلەن ئەوە چ گیاندارەکە؟ جانەوەرە. ئەوە چ گیاندارەکە؟ هەرسە بڕی لێ تێک چوو. ئەوە گیاندارێکە؟ ئێ دەی. ئێ. ئێ؟ ئێ. بۆ کردووی لە تەمای چی؟ باشە گیاندارە. گیاندارە بەڵێ. دەی ئەو ڕەنگە شینەی بۆ کردووی دەی. دەی کات نەما جەماعەت. ئەرێ وەڵا. کاتمان زۆریانێ. پێی برێ. ماسی؟ ماسی لە ئاو. ئێ؟ ماسی لە ماسی لە بەحرا سەوا ناکرێ؟ دەی دەی دەی. کات نەما. کاتمان نەما. پێیان برێ مامۆستا سالار. بەداخەوە نەتانزانی ئەیەوێت ماسی بگرێت و قاچی تەڕ نەبێ. قاچی تەڕ نەبێ. ئای ئافەرین. وەڵای بەس ئەوە بەخوا لە ماسی ناچێ. ناخمان مەگرە. ماسیەکە خراپ بوو. بەڵێ. ئەبوایە سەرەتا نەفەرێکیشت دیاری کردایە. ئەلێرە دروستم کرد قورس. ماسیەکەشم دروست کرد بەڵام وەڵای بەس لە ماسی ناچێ. ئەوە شاخە. ئەو شاخە چیە؟ کولاپێکت کردایە. مامۆستا سالار. کاکە وەڵای ئیعتراف بکەین قورس بوو قورسی وان. خرا ئەخر خۆ سی اختیاریشت دایە. ئاخر ئەوان دێ. ئەوە لە هەمووی ئاسانتر بوو چۆن بۆ ئەوە. دەی فەرموو. کاکە ئیدریس فەرموو. فەرموو. بەداخەوە. دەست خۆش. مامۆستا سالار با ناوبڕێک وەربگرین چونکە کاتمان زۆر کەمە با ناوبڕێک وەرگرین دواتر ئەو بڕگەی دیکە بەردەوام دەبین. بینەران ناوبڕێکی کورت وەرەگرین دواتر لە بڕگەی چوارەم لەگەڵتانە بەردەوام بین. دووبارە سڵاوتان لێبێ بینەرانی ئازیز لە بڕگەی چوارەم مامۆستا محەمەد بەڵێ. بڕگەی چوارەم تەرفیهی ترە. بەڵێ. دوو وشەی جیاوازیانە دەینێ. دوو وشە کە زۆر لێک جیاوازن. لێک جیاوازن بیکەنە ڕستەوە. بەڵێ. با لە کاک حسێنەوە دەست پێ بکەین. یاڵڵا. کاک حسێن دوو وشە دەینێ دوو وشەکە لە یەک جیاوازن تۆ بۆمانەکەیتە یەک ڕستەوە. ناوی وەرشی بی مامۆستا؟ جا وەڵای وەرشی تێیدایە؟ وەرشی تێدا نییە. یاڵڵا. باش. پەڵپینە و ساڵەنسە. پەرپێنە پەرپێنە. لای ئێوە پەرپێنەی پێ ئەڵێن؟ ساڵەنسەی سەیارەی. ساڵەنسەی سەیارە. ئەرێ وەڵا. پەڵپینە و ساڵەنسە. خوا وەزعە. با کاتی نەکوژم بەخوا. نایزانێت. یاڵا. یاڵا کاکە ئیبراهیم. بەخوا ئەوە قورسە. ئەوەی تو ئاسانە وەڵا. سپانە و سپانە و پیتزا. سپانە و پیتزا بەڵێ ئەوە ئاسانترە. وەڵاهی کورە مێش حتا قبول ناکا. هەر ئیعازی دەنێرم دەرێ جەماعەت جەماعەت ئەگەر ئەوانی یوانتان بەبیر هاتەوە دەتوانن ئەویش جواب دەنەوە مشکلە نیە یانی خۆش بووە. وەکو هاوکاریەک. دەتوانی برێی سپانەی دەخۆی و پیتزاش ئیش پێ دەکەی. جا بالعکس کەینەوە. بەڵێ دەیان ئەو لۆ ماسان کردی. وەڵا برادەرانی هەولێر هاوکاری باش. وانە بەڵێ. دوای ئەوەی توش بێ. یعنی گلەیتان لە منێ. مامۆستا جەبا لۆ هاوی نەکەم. دوای ئەوەی تێ ئەڵێی زابتی تەحقیقی مامۆستا سالار تۆ. مامۆستا دوای ئەوەی کە تێر پیتزام خوارد. بەڵێ. ئینجا بە پلایس سپانە بوو. تێکرد. سپانە بوو مامۆستا. بەڵێ. کاک محەممەد هاوکاری. دەی باشە با بچینە دەی. باشە خراپ نەبووی باشە خراپ نەبووی بەس زۆر بەدڵم نەبووی. نا وەڵا مامۆستا خۆشم باشە بەدڵم نەبوو. دەی. شەحاتە و هەزار پێ. لێ بگرە. ویستم شەحاتە لە پێکەم بەڵام 1000 پێ لەسەر دوو لە ڕیۆ لەسەر شەحاتەکەم. ئێ بۆ؟ ئێ بۆ؟ کاکە گیان ویستم بچم بۆ مزگەوت شەحاتەکەم لە پێ بکەم سەیرەکەم 1000 مێردێک لەسەر چیرۆکە. 1000 پێ سەیرم کرد 1000 پێیەکە سەلامەکی لێ کرد. 1000 پێکە لەسەر شەحاتەکەم خەوتێ. دەی. باشە دەی بەدڵم نەبوو وشە. یاڵا. وەڵا ئەی بۆ ئێوە خۆتان ڕامیار. دوو بەڵێ. وشە. دوو بشک و گێڕ ئۆتۆماتیک. دوو بشک و گێڕ ئۆتۆماتیک. وەڵا قورسە زمانم لاڵ بوو. ڕەنگە بەوەی تێگەیشتی سێ جار بیرێەوە. دوو بشک و گێڕ. سیارەکەم لێ خوڕی. ئەوە بەڕێوەبەر هاوکاری کردی. سیارێکی گێڕ ئۆتۆماتیکم لێ خوڕی دوو پشکی هاتە لای تایی سیارەکەمەوە. باشە باشە. ئەوە خەبەرە. شادامەیە. باشە ڕستەی خەبەریە قەچێ. ئێ دەی دەست خۆش. چییە؟ پێی برێ من من پێی بڵێم باشە. ئاسانی لەوەر بژێرە ئاسان. هەر لەبەر ڕیشە سپیەکەم. ئەمە زۆر ئاسانە. سیسرکە و تەجمیل. بۆیە حسێن نەکەن. من جوابی بم. دەی باشە دەی باشە ئی حوسێن چی بوو؟ پەڵپینە و ساڵانسا ئەو بوو. چوون بۆ پەڵپینە ساڵانسای سەیارەکەم تەقی. ڕستەکی مفیدە. نا لەو ساوە بیریشی لێکاتەوە. ئێ هەر باشە. هەر باشە. ئەوەی خۆم ناڵێم. ئەوەی خۆشە بڵێ. نازانم. بێڵام ئەوەی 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 ئەم بڵێم. دەی. ئەمەین. بەس. تەجمیل کردن ئەوەنە بۆتە تەقلید و لاسایی کردنەوە سیسرکەش تەنانەت تەقلیدی تەجمیل کردن کاتەوە و تەجمیلی کرد. ڕاپۆرتە. ڕستەکە مەرج نییە ڕستەی ئاساوە بێ. من ئەو ڕستەیە ڕازی نیم. پرسیاری من نەکەن. ڕازی نیم. ڕازی نییە. سامان جان. Fuel pump و گۆرەوی. گۆرەوی. بەڵێ. Fuel pump و گۆرەوی. گۆرەویەکانم لە پێ کرد بۆ گۆڕینی fuel pump ەکە. بە خاسی گۆڕی؟ ڕۆشتم یعنی ڕۆشتم. بێ گۆرەوی لەوەی خۆشتر بێ. وەڵا جا باوە. دەست خۆش دەست خۆش. ئیدریس گیان. لای ئێوە تەڕەتیزە چی پێڵە هە تەڕەتولە تەڕەتولە زیاتر تەڕەتولە تەڕەتیزە تێی دەگات تەڕەتیزە و پەنتەڕاش بەزەو پەنتەڕاشە چییە؟ یعنی لای ئێوە فەنتەڕاشە وابزانم. فاتەڕەش. ئا سارە کاتێکە تەڕناش. وەڵا من وام زانی فاتەڕەشە دەڵێ. یاڵا. کورە دەرێ وچ بەرایەکە توش بوویدا. لە کاتی تەماشکردن باخچەی تەڕەتیزەکە تێکچوو. جوان. باشە. کەوتوتە وێوە. دیارە کەوتوتە ناو باخچەی تەڕەتیزەکەوە. کاکە ڕێبین. بەڵێ. قەل و لاپتۆپ. قەل و لاپتۆپ. قەل و لاپتۆپ. بە دیار لاپتۆپەکەمەوە قەلێک قەلی خوارد. چەند؟ قەل قەلێ. خۆمزانەی نۆ قەلم خوارد. تەواو دەست خۆش. سوێب گیان. بەڵێ. هۆڵیود و عەنبەربەری. من زۆر قورس بوو. هۆڵیود و عەنبەربەری ئەزانی چییە؟ بیگۆڕێ نازانم شتێکی ئاسان هەر ئەوە مایە. هەر ئەوەش ماوە بەڵام قەلەکە خۆش بوو. دەی قەلەکەی برێ. برادەرانی نا، کاک محەممەد هاوکاریە کرد. بەڵێ چی دەکرد عەنبەربەریەکەی لادەدا؟ ئەوە چی بۆ وەی سوهەیب؟ ئەوەی لە بری و عەنبەربەری. لە بری قەلەکە با قاس بێ. بە دیار فیلمێکی هۆڵیودەوە عەنبەربەریم خوارد. نابێ؟ بەرە وەڵا بۆ نابێ. باش بزانیم. باشەکە لە باش ناچێ. دەست خۆش. مامۆستا سالار بڕگەیەکی کەمان دەمینێ. یەک ناوبڕ وەرگرە. بەڵێ ناوبڕێک وەردەگرین و بەڕێزان خۆشەویستان دوای ناوبڕە بەردەوام دەبین لەم بەرنامەی جەژنانە لەگەڵ پەیامنێرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام. سڵاوتان لێبێ دووبارە بەڕێزان مامۆستا سالار بڕگەیەکمان هەیە کە دوو پرسیار لە هەر یەکێک لە پەیامنێرانی ئەزیز دەکەین یعنی پرسیارەکانمان لە بۆ هەموویان دووبارەیە دووبارەیە نەک دوو پرسیاری جیاواز. بەڵام یعنی قسەی خۆیان ئەبێ جیاواز بێ. بەڵێ. باش. ئە سوهەیبەوە دەست پێ بکەین؟ با دەست پێ بکەین. کاکە سوهەیب من پرسیاری یەکەم بکەم. دوای من پرسیاری دووەمت لێ یەکەم. باش ماتۆڕێکت پێ بێ یعنی گەڵابەیەک هەر شتەکت پێ بێ دەتەوێت چ بڕگەکی لەسەر بنووسی چ ڕستەیەکی لەسەر دەنووسی؟ بەڵێ ڕستەیە. بەڵێ. جەماعەت خۆتان لەو نەفسی پرسیاری ئامادە بکەن یانی. هیچ شتێک هێندەی مردنی ئازیزان ئازاری نەداوم. تەواو. جوان. بەڵێ. بەڵێ. سۆیب گیان گیان. ئەگەر بتەوێ قسەیەک بۆ جیلی سەد ساڵی تر یانی سەد ساڵی تر لە داهاتووە بۆی گوێیان لەم قسەی تۆ بێت بتەوێ ئەم قسەی تۆ بەهەند بێ لەلایەن چیان بۆ ئەڵێیت؟ پێیان ئەڵێم قیامەت سەختە لە یادی نەکەن هەرگیز. جوان. دەست خۆش. دەست خۆش. کاکە ڕێبین ماتۆڕەکە با پرسیارەکەم تە دووبارە دەکەمەوە تەواو. ماتۆڕەیە سیارەی گەورەیە. تۆ دیتە ها لەسەر شەقام بینیومە. بەڵێ. شتە نووسن. ئەڵێ خێرا مەڕۆ مردن لە پێشتە. باش. جوان. ئەوە بینیوتە. ئەوە بینیومە. باشە. ئەی بۆ پرسیاری دووەم. بۆ جیلی داهاتوو بۆ جیلی سەد ساڵی تر. پەیامت چییە بۆیان؟ پەیام ئەوەیە هۆشیار بن. یەک کەلیمە هۆشیار بن و تەواو. بەڵێ. تەواو. ئیدریس گیان. ئیدریس. مامۆستا. ماتۆڕت دەوێ یان قەلابە؟ وەڵای من بینیم لەگەڵ هیچیان خۆش نییە. باشە. سارەی گەورەش هەر بینی خۆمان بێت دەترسم لە سوار بوونی. باش. پێم وایە ئەگەر شتێکی لەسەر بنووسم بە حوکمی ئەوەی ئێمە لەگەڵ بابەتە سیاسیەکان لێ ڕاهاتوین پێم وابێت ڕۆژێک دادێت باج و زەڕیبەش دەکەوێتە سەر ئەو ئۆتۆمبیلانەی کە بە شەقامەکان دادڕۆن هەر وەکو ئێستا کە کەوتۆتە سەریان دەنووسم بازێکی زۆر لەسەر ئەم ئۆتۆمبیلە هەیە و هیچ خزمەت گوزاریەکیش نییە. جوانە. ئەی بۆ پرسیاری دووەم پەیامت بۆ بل هەر چوار لای بنووسێکی نەجێ نابێت. باش سەبارەت کورتەکەینەوە ئەگەر خوا کردیش ئەوەی نووسی. هەر بینم لەگەڵ ئەو سارە نەخۆش نییە بۆیە ڕەنگە ئاوا جوابم دابێتەوە. بۆ جیلی سە ساڵی داهاتوو یاخود هەر چەند ساڵی داهاتوو من پێم وایە ئەگەر بۆ خۆم بم یاخود بۆ هەر کەسێکی دیکە بێت باشترین کارێک کە پێوە سەرقاڵ بن خەریک بوونە بە قورئان. پابەندبوونە بە قورئانەوە. جوان. سامان گیان. مەرج نییە بڵێی لەسەر سەیارە، لەسەر شتێک، لەسەر. ئەسڵەن با بڵێین سەیارەکەی خۆی. هەرچی بێ یانی. بەڵێ بەڵێ بەڵێ. هەرچییەک. واتقوا یوما ترجعون فیه الی اللە ئەوەی لەسەر نووسم. واتقوا یوما ترجعون فیه الی اللە. من ئەوەی لەسەر نووسم. ئەمە یەک. بۆ پرسیاری دووەمیش وەڵی نازانم بڵێم چی. پەیامت چییە بۆ ئەگەر گوێیان لەم چاوە پێکەنی هیچ وەڵا وەڵی نازانم ئەوەی چیان نووسی ئەویش دەینووسم ئێستا تۆ لە ڕاستەوە خۆیان وەرگم بڵێن سامان بۆ بینەران پەیامت چییە ئەڵێی چی؟ وەڵا بۆ بینەران باشە لەو دەمەی با زۆری لێ نەکەین ڕەنگە هیچ شتێکی وای لێ بنێ. وەڵا هیچ شتێک نایە بە خەیاڵمە بەڵام پیان ئەڵێم ژیان لای ئەوەش چۆنە. بەڵێ. ڕاستگۆ بن ئێ ئەڵا. قین لە دڵ مەبن. من حەزم بە نووسین و شت نییە لە پشت سەیارە ئەوەشی کە شت ئەنووسێ هەر ئەمە چییە خۆ سەبوورە نییە. نا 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 من هیچ نانووسم هەر هیچ نان بەس سافیە هێڵم و. دەست خۆش ناوی نا. یاڵڵا. ڕامێر گیان. چی بنووسین؟ ئێستا ماتۆڕێک گەڵاوە. وەڵا حەزەکەی لەسەر whiteboard ەکەت بنووسی. ئەڵێ مەرج نییە کە سامانەکەت کەم بێ دڵت خۆش نەبێ. جوانە. باشە بۆمی ئەوەی دووەمیش ئەڵێم ئەو سەردەمەی کە ئێمە لی دەژیاین باوەڕ بۆ مێژوە مەکەن کە پارتی وێکێتی نووسیانەوە. بەخوای بۆ سیاسی ئەمەی کاتەینێ تۆ سوجومێکی نانا هجوم ناکە وشیاریان تەبعەن وشیاریان خۆش دەوێت سیاسی بکە وشیاریان خۆش دەوێت لە بەرەندێ ئەوەندەش ئەبەڵ کاک محەممەد سیاسیانە قسەی کرد وا قسەی تر هیچ نەڵ باش وەڵا من بەپێی ئەوەی سەیری خەڵکم زۆر کردووە کەسە سەرکەوتوەکان مەسەلەن کابرا بزنسێکی خۆی هەیە سەرکەوتو لە ئیشەکە هەمیشە وتومە بزانم ئەوان بۆ سەرکەوتون فلان کەس بۆ سەرنەکەوت یا خەڵک بەعام بۆ سەرکەوتون یعنی لەوچێت کەمن ئەوانەی سەرکەوتون بیرم لێ کردوێتەوە ئەو گەیشتمەتە ئەو ئەنجامەی کلیلی سەرکەوتن بەردەوامیە. یعنی کابرا دوکانێکی داناوە بەجدی هیچ نەبووە یعنی هەر خزم و کەس و کار دەیکڕیان لە کارتی مۆبایلەوە دەستی پێکردو کارتی مۆبایلی فرۆشتووە الحمدلله ئیسا لەوە چێت لە زیاتر لە دوکانێکی هەبێ بەڵام چییە ئەو ئیشەی نەگۆڕیوە کەواتە گەیشت الحمدلله یعنی یا کلیلی سەرکەوتن بەردەوامیە ئەوەی دووەمیان وەڵاهی من چەند کەسێکی زۆر ئازیزم لەدەست داوە یانی من پێشتر وام هەستە کرد بەجدی ڕاستە ئەڵێن مردن بە گەنجی و پیری نییە بەڵام هەر لە لاشعوری خۆما وا بوو کە ئینسان تەمەنێکەکە ئەوجا ئەمری خواکە ینی لە لاشعوری خۆما بەڵام هەمیشە ئەڵێم لەوە زۆر زۆر دڵنیابن کە كل نفس ذائقة الموت هەموو چرکە و هەموو کاتێک ئەگەر یەوێ تۆ بمری کەواتە بۆی ئامادە بە. جوان. ئیبراهیم گیان. وەڵاهی مامۆستا وتەم زۆرە. ماشاءاللە. ئینجا ئەبێ دوانی لۆی دانیشم. مامۆستا ئەبێ دوانی زۆر چاک هەڵبژێرم. باشە. یەکەمیان مامۆستا دەینووسم ئیشی گەورە بە پیاوی گەورە دەکرێ. بۆ ئەوەش کە با بڵێم شتێک بەجێ بێڵم و خەڵک بیخوێنێتەوە دەڵێم دڵپاکی نیعمەتێکە فەزلێکە خوای گەورە بە هەموو کەسێکی نادا. بۆیە ئینسان تاوەکو دەکرێت دڵپاک بێ و ڕاست بێ لەگەڵ خوای خۆیا. جوان. ئیتر. ئیتر زۆر سوپاس. سوپاستانەکەم و وتەی دیکەش هەیە مامۆستا بەڵام هەروەکو هاوڕێیانم ئەبێ دوام بێت. باشە ئافەرم. حسێن گیان. بەڵێ. چ دەنووسی؟ وەڵای من وەک کاک چیا باسی کرد حەزم لەو نووسینە نییە بەڵام ئەگەر وشێ گوتی بە هیچ باری پێم بنووسم. دەنووسم ینی ژیانی ژیانی دنیا کورتە خۆت بۆ ژیانی هەتاهەتایی ئامادە بکە. جوانە. بە نسبەت ئەوەی تریش با وەرشێکی تێدا پەیامت بۆ سە ساڵی با بابەتێکی وەرشی تێدا بێ وەرشێکی سەلامەت بکە بۆ ئەوەی تەندروست بژی. جوانە زۆر جوانە. ئەو بڕگەیشمان تەواو بوو. ناوبڕ وەرناگرین. بەڵێ. حەقی ئەوەی کە ماندوومان کردوون هەریەکە و لە شار و شارۆچکەیەکەوە هاتوون ئێمە وەکو وەفا و ڕێزلێنانێک وەکو ئەوەی کە چەند ساڵە ماندوون لەگەڵ شاشەی پەیامە دەستخۆشیەکمان هەیە بۆیان لەگەڵ دیاریە پیانە بەخشین بەڵێ سوپاس بۆ ئامادەبوونتان. ئێمە هەموو ئەم کۆبوونەوە و قسە و یاری و ئەوانەمان بۆ دڵخۆشی ئێوەش و بینەرانی ئازیز بووە هەمیشە هەر سەرکەوتوو بن دڵخۆشین هەمیشە کە لە شاشەوەتان بینین و ماندوو نەبن هەمیشە ئێوە لە بەرامبەر ئەو ئەرکەیە کە ئەیکێشن بۆ شاشەی پەیام ئێمە دەستخۆشیمان هەیە هەمیشە سەرکەوتوون دڵخۆشین کە لە جەژنیشدا جارێکی تر جیاواز لە ڕاپۆرت و ڕاستەوخۆتان بینین. بەڵێ مامۆستا سالار دیارە ئەو ڕێزلێنانە لەلایەن بەرپرسی تۆڕی میدیایی کۆمەڵەوەی وەکو ڕێزلێنان و پێزانینێک دەبوو ئەو ماندووبوونەی کە ئەم پەیامنێرە بەڕێزانە ئەنجامی دەدەین با ئێستاش یەک یەک ئەو ڕێزلێنانە پێشکەش بکەین. عەفوەن. ناوی چی لە یەکەمە مامۆستا سالار؟ وەڵا جا کاکە خۆ هەر دیارە. بەڵێ. بە تەمەنەکە بڵێ یان بە ئەزموونەکە؟ کاکە چییە؟ کاکە من خۆم بە پیر نازانم. فەرموو. مامۆستا سالار ئەو ڕیزە بە ئایدی جەنابت بی. بە ئایدی من بێ ئەوەشیان ئایدی تۆ بێ. باشە. کاکە چییە؟ هەر بێوەی بی دەستخۆشیمان هەیە هەر بێوەی بن لەش لە جارا لە شاشە لە بێژەریایی تر ئاوها ئەمەش وەرەگیرێن وەرناگیرێن خەتای تۆ نییە خەتای ئەتەرنێتی ئەم وڵاتەیە کاک چیا ماندوومان کردن فەرموو هەر بێوەی بن خوا لەگەڵ خوا لەگەڵ بێت سەرچاو سامان فەتاح کاکە سامان گیان بەڵێ. هەر بێوەی بن لەشتان ساغ بێ سەرکەوتوو بن قوربانە بم هەمیشە لە شاشەیە بتان بینی چاوەکەمن خواتان لەگەڵ سەرچاوەکەم کاکە ئیدریس گیان. کاکە ئیدریس گیان هەر لە جەژنا بن زۆر سپاس سەرکەوتوو بن ماندوو نەبن زۆر زۆر سپاس دەکەم هەمیشە هەمووتان شایانی شتی باشن. زۆر سپاس دووبارە جەژنی بینەران و کارمەندان و ستافی تۆڕی میدیایی پیرۆز بێت. زۆر سپاس سەرچاوەکەم کاکە ڕێبین. هەر بێوەی بن کاکە ڕێبین گیان زۆر سپاس لەشتان ساغ بێ هەر بێوەی بن سەرچاوەکەم خواتان لەگەڵ سوەیب گیان لەش ساغ بێ هەر لە جەژنا بن سەرکەوتوو بن خۆشحاڵ بووین خواتان لەگەڵ خێر بێن. ئەوجا وابزانم سڕەی منە ئەو جارە وانە؟ وەرە ئێرە. باشە زۆر باشە کاک ڕامیار گیان. بەڵێ کاک ڕامیار مۆفەق بی سەرکەوتوو بی خێر بە یاخوا و جەژنیش پیرۆز بێ. هەر لە جەژنا بن. سەرچاوەکەم کاکە ڕامیار خواتان لەگەڵ. کاک وشیار گیان. کاک وشیار مۆفەق بی سەرکەوتوو بی یاخوا سەرکەوتوو بی دووبارە و سێبارە جەژنت پیرۆز بی یاخوا سەلامەت بی. کاکە وشیار گیان سەرچاوەکەم کاکە ئیبراهیم وەرە. کاک ئیبراهیم مۆفەق بی. سەرچاوەکەم کاکە ئیبراهیم گیان هەر بێوەی بن قوربانم سەرچاوەکەم سەرکەوتوو بن. وەرە ئێرە کاک ئیبراهیم گیان مۆفەق بی یاخوا سەرکەوتوو بوو. بۆ یادگاری بمێنێ مامۆستا. بەڵێ. زۆر چاکە. سەرکەوت. زۆر زۆر خۆشحاڵ کەینا من دوایی لەگەڵ یەگرم. سەرچاوەکەم خوا لەگەڵ. حسێن گیان مۆفەق بی یاڵا کێشە نییە. بدایەتەکە هەر کۆتاییەکەی. لەش ساغ بێ. مۆفەق بی یاخوا سەرکەوتوو بی. یاخوا مامۆستا دەستان خۆش بی. سەلامەت بی. کاکە حسێن گیان بە سڵامەت. خوا ئاگای لێتان بێ هەر لە جەژنا بن. مامۆستا سالار تەواو بووین؟ ئێمە جەماعەت جێیان هێشتین. هیوادارین هەمیشە ماڵەکان لە هەرێمی کوردستان هەر لە جەژن و خۆشیدا بن، بەو هیوایەش کە ئەم بڕگە و بابەتانەی کە لەم ئەڵقەی جەژنانەی پەیاما پێشکەشمان کردن کاتێکی خۆشمان بۆ ئێوە دروست کردبێت. بەڵێ یەک شت بڵێم هەر وتەیەک کە گۆتبیتمان بەلای بینەر و بیسەر کە هەڵەیە ئەوە هەڵەی ئێمەیە، هەر شتێکی باشیش ئەوە لەلایەن خواوەیە، لێمان ببورن. و دووبارە و سێبارە جەژنتان پیرۆز بێ سوپاسی ئەو ستافە جوانە دەکەم کە لە مانگی ڕەمەزانیش بە بەردەوام لە خزمەتی بینەر و بیسەری کەناڵی ئاسمانی پەیام بوون چونکە ئەوان شایستەی ئەوەن کە باشترین و چاکترینیان پێشکەش بکرێت منی تۆش بڕۆین ئێمەش جێ هێڵین زۆر باشە هەر لە جەژنا بن خوافتان لەگەڵ فەرموو مامۆستا.